خوشک و برا ئازیزەکانم، ئەدیبان و هونەرمەندان و شەعر دۆستانی خۆشەویست، وا جارێکی تریش ئەوینی شەعر بە دیداری یەکمان شا دەکاتەوە. لەم ئێوارە کۆڕەدا دوا بەرهەمی درێژی خۆم دەربەندی پەپولەتان بۆ ئەخوێنمەوە. ئەم ڕووبارە شیعرە لە چاوانی غەریبیمەوە هەڵقوریوە و هەر بەو سۆزی سووتان و لرفەی سەودایەشەوە ڕژاوەتە ناو گیانی کوردستانەوە. ئاوارەیی و تەنیایی و خۆشەویستی خاک تان و پۆیان چنیوە. لە مایسی 1990دا و لە ستۆکۆڵم دەستم کردووە بە نووسینی و لە کانونی دووهەمی 1991دا و بەر لە کارەساتی کۆچی مڵ و هەر لەوێ تەواوم کردووە. ئیستەیش لەوێ لەژێر چاپدایە. با شاعیر خۆی دوا کەس بێ بەرهەمی خۆی هەڵسە، هەر لەبەر ئەوەیش درێژە بەم و تاو توێکردن و نرخاندنی هونەری بۆ ئێوە بەجێ ئەهێڵم. هەڵبەت ئاسوودەیی و بەختیاری من لەوەدایە کە بەگوێی دڵ و دەروون جۆ لەم بەرهەمەم بگرن، ئارامتانم بۆ بکەن بە کەناری ئەم ڕووبارە شیعرە. بەر لەوەیش دەستکەم بە خوێندنەوەی بە پێویستی ئەزانم شارایەک لەو وشانەی کە مەڵبەندی لەدایکبوونی زوربەیان ناوچەی موکریانە و کەوتونەتە ناو ئەم بەرهەمەوە و ڕەنە بە جۆی هەندێکتان نائاشنابن، یەکەیە کە واتاکانیان ڕوون بکەمەوە. سپاس بۆ هاتن و جۆگرتنتان، سپاس بۆ هەموو لایەک کە ئەم کۆڕەیان بۆ ڕێخستین. هەر بژین. وشەی ساڵاو واتە ساڵێک ئاوی زۆر بێ. باویلکە جایەکی توکسپیە پایزان با بڵاوی ئەکاتەوە. ئاران جێی زستانەی کۆچەران. ئاویلکە وەختی جاندان. بێریتە سەمای بە کۆمەڵ. بێوڵەت بەوبەخت. ساواق ڕۆژی کڕێوە و تۆف و سەرمای زۆر. خەندان مەبەست لە شەریف پاشا سەعید خەندانە نوێنەری کورد لە کۆنگرەی پاریس 1990. ئالوز خەم حەسرەت. سەقەم تۆف و زریان و ڕۆژی زۆر سارد. سەماک بەرز و بڵند. پەیتووکە چۆلەکەی باڵتیژ و خێرا. بە پێل مەوجدار شەپۆلدار. کەلەپۆ ئەو کەلەی خۆری لێ ئاوا ئەبێ. ژمژیە بزوتنەوە و جم و جوور. دەفر حاجەت سەمەندەر باڵندەی ئەفسانەیی بێ ئەنوا بێ ماڵ و جێگە و بێ داڵا بەرجێرە بەر ئەشکەوت لە کێوان. نەینووک ئاوێنە لوزە و بەهروژم. خمخۆرک زەوی قودەر. باوژە بایەک لە نێوان ڕەشەبا و شەماڵە. بولێڵ تاریشی دوای ئێواران. تڵەتڵ گڕ و کڵپەی ئاگر. نواڵە جێی بەجیا و گوڵ. سنجر بڵێسە. پەیکان سەری ڕم. ساکۆ چیای ڕووتی بێداروبار. تیزماڵک بەشی باریک و درێژ لە هەر شتێ. بەستۆک یا بەستۆکە ئافرەتی داوێنپیس. بە ئۆک ترسناک و ناشرین و ناقۆڵا. بافل تافگە. ڕەن زەوی کەنار ڕووبار کە کشت و کاڵی تێدا ئاکرێ. ژەرەش کەو مەلێکی ڕەنگاوڕەنگیشە لە کۆتر بچووکترە. سستەک زەوی ناپتە و ژوار. ئازار چکچکە دڵۆپەی ئاو. بەرکاو بناری شاخ. باوێزە ئەو میوانەیە کە با ئەیان وەرێنێ. ئاڤزین بادینان نێرینەی ئاو بەرزایی شەپۆل. تراویلکە سەراب بازرەبوون ئاوارەبوون. نەپندی شاراوە. پژوپۆ لقوپۆ جڤین کۆبوونەوە. پاڵیک مووی سمێڵ کە تێکەڵ بەڕیژە بێ. قاقر ڕوتەنی. ترافیە ئاوارە و دەربەدەر. تیلچاف تاریک و نوتەک ئەنگوستە چاو. با پوسکە باڕێزە و بەفر بەباوە. خاوەنی شەبەنگە بەڕۆژ مەبەست لە شەهید شاکی فەتاحە. بەقەم ڕەنگێ زوو کاڵ ببێتەوە. بۆیرش شتێک
کە لە جێی تەردانرابێ و شەی هەڵهێنابێ. سوپاسانەکەم. دەربەندی پەپولە دڵۆپ دڵۆپ باران گوڵ ئەنووسێتەوە و نمەنمەیش چاوانم تۆ چ ساڵاوێکی نامۆیی و چ ژانێکی بەخشنەیە وا لەسەر خۆ بەرد بە بەردی کێوی سەرمە پشتێنن لق بەلق و چڵ بەچڵی دەست و پەنجەی وشکەڵاتوم شی دەکەن و وەک باویلکە ئەم دەن بەدەم با ڕێزەکەی ئەوینتەوە و لە شەختە بەندانی گیانکە ئەم ڕستێنن گفە گفە با پێدەشت دەخوێنێتەوە و نەفەس نەفەس هەناسەشم باڵاکەی تۆ چ گەردەلوولێکی سەوزە و چ ئەسپێکی ئەفسانەی باڵارەوە لەم کۆتایی دنیایەوە بەپڕتاو دێ و هەڵم ئەگرێ و ئەم فرێنێ و دوور دوور ئەمبە بەرەو هۆبەی ئارانی تۆ کولو کولو بەفرجۆ بۆ چیار ڕائەدێرێ و وشە وشەی شخۆنراوەی من بۆ سۆزی تۆ چ بەفران بارێکی زەردە و چ کرێوەی حکایەتێ بەم ناوەختە و لە ئاویلکەی ئەم ڕۆژەدا وەک عەشقەکەی برای مۆک پێدەشت پێدەشت و کۆ بەکۆ بەڕێگەی مەرجی سپیدا ئەم خاتەڕێ بەرەو لای تۆ سەفەرە سەفەرە سەفەر سەفەری ئازاری زگماک و سەفەری درەختی بێداڵڵە و بێری تەی زامانی گەڕیدە و تەدارەک ڕێگەخەم ساواقە ساواقە ساواق ساواقی ساڵانەی بەهاری بێوڵەت ساواقی بورجی مارد شەپۆری باهۆزە و شیوەنی گوڵانە و تەدارەک ڕێگەخەم تەدارەک لە ئەسپی کەل لەسەر گرگرتووی ڕەوەندم ئەو وەختەی ژان لەسەر بەردەڕوێ تەدارەک لە حیلەی بروسکەی ئەم هەورە سوورانە ئەو دەمەی کە باران شەعرێکی سەوزتر ئەنووسێ لە جوانووی ئەم خەمە بزێوە سپیانە ئەو وەختەی کەلانکە و بنچک و دەوەنیش غارەکەن تەدارەک لە تەختی کەژاوەی زریکە و فەریادی ئەم هەموو فریشتە ڕەندانە ئەو وەختەی خوا ئەوقە و مردنیش سەرسامە لە گوارە و پڵپڵە و سڵسڵەی زایەڵەم ئەو دەمەی کەشایی گریانە تەدارەک لە تارای ئەم شیعرە و گەردانەی ئەم تەمە ئەو وەختەی کە مەرگم بووکمە و کە ژەهریش شاباشی جیهانە ئێوارە دوای بانگی برینتان من ئەگەم ئێوارە دوای شێوی گریاوتان لاتانم ئێوارە کە هاتم مۆمێکم لە قولەی حەزرەتی ناریدا بۆ هەڵکەن باملی دارێ بێ یان پەنجەی نێرگزێ یان قژی وەنەوشە زەمێکم لە دوندی کە کۆنی حاجیدا بۆ پێکەن با سەری بڕاوی شیعرێ بێ یان مەمشی وەسانان یان باڵای هەڵەبجە دوای بانگی برینتان من ئەگەم کە هاتم لە بەردەم دەروازەی هەناسەی سارتانە تاقێکم بۆ لێدەن شیاوی شای خەم بێ و ئەم تاجی غوربەتە شیاوی ڕیشەکەی خەندان و شیاوی هەیبەتی جەلادەت تاقێکم بۆ لێتن بە خونچەی ئەو هەموو فرمێسکەی هەتانە بەگەڵای ئەو هەموو ئاخانەی لاتانە بەژاڵەی ئەو هەموو کسپانەی پێتانە
تاقێکم بۆ لێدەن بە نەخشی باڵنگی ئەو کوڕە سوورانەی هەتانە و لە گوڵکۆی ئازیزان بە ئاوی نێونیگا شەلاتان تاقێکم بۆ لێدەن بە خشتی ئازاری چوارگۆشەی ئەو هەموو پرسانەی دای ئەنێن تاقێ بێ لە شێوەی مێزەری مەولەوی تۆزێ قوچ تاقێ بێ وەک پشتی کۆماوەی خەڵوەتی مەولانە تاکو دێم ئەو گوڵە سپیانە مەنێژن بوەستن بەلانکەی مێژویان مەسپێرن با لەسەر سەوزە جای لەشی هەر لەسەر پشت باڵکەون با لەسەر باسکی ئاو ڕاکشێن با لەسەر شانی با هەڵکورمێن ئاسمانی چاویشیان دامەخەن هیچ پەڵە هەورێکی سەر شاکیان پیامەدەن هەتا دێم مەیکەنە تارومار خۆزگەمە بۆ دوجار تەماشام بە پرژەی گوڵاویان تەڕکەم شنیان بگرمە باوەشم یەک بە یەک دەم خەمە ناو دەمی حەسرەتیان ناکامی سینەیان هەڵمژم وەک دایک و باران و شەمامە بۆنیان کەم یەک بە یەک دەست بێنم بە تیسک و تیرێژی قژیانە و موو بە موو ماچیان کەم تاکو دێم ئەو ماڵە زەردانە مەنێژن بوەستن هەتاکو تریسەی غەریبی خۆم دێنم ڕاوەستن هەتاکو ئەگەم و خەرمانەی هەڵبەستم ئەکەمە پشتێنی ناو قەدیان خۆزگەمە بۆ دوجار دەستکەمە قەڵبەزەی گردنی هەمویان یەک بە یەک خەمانیان ڕاژەنم یەک بە یەک بە بەژنی دار لیمۆی ژەهراوی مارتیانە هەڵزنێم یەک بە یەک سەرخەمە ناو سنگ و بەرۆکی بەفرینیان یەک بە یەک کوڕنووشیان بۆ بەرم یەک بە یەک فوو بکەم بە کونی زامیانە و شمشاڵی باڵایان لێ بێم حەیران حەیرانە ئەوە سەحەرە ئەوە چاوی هەڵوەریوی سەحەرە ئەوە خەزانی باڵای سەحەرە ئەوە دەنکە ملوانکەی خەونەکانی سەحەرە ئەوە دەست و ئەوە پەنجە و ئەوە مەمچی بە زێماوی سەحەرە ئەوە کیژەی ڕواوی سەحەرە حەیران حەیرانە و خەنە بەندانە و ئامان ئامانە و باڵا ڕێزانە لاوەکە تەماشا ئەم مێرجی غوربەتە ئازاری چەند سەوزە چەند سەر ڕووپاراوەش ئالوزی گوڵگوڵی ئەم مێژووی وڵاتی حەسرەتە لاوەکە بڕوانە دوندی شاخ لە سینەی بولێری ئێمەدا هەڵقشاو سەر بەگوڵ چەند بەرزە ئەو ڕێ تەماشا سەقەمی کۆچنامەی دڵاران لە گیانی عاشقا گڕەیە جنگریان ئارام و وێڵبوونیان ڕێگەیە تەماشا ریزەژان زنجیرە سەماکی کۆتەڵمان یەک بە یەک چۆن بەسەر پێدەشتی سۆزمانە ئەڕوانن بڕوانە سووتانیان سەمایە و فرینە و پەل و پۆی گریانیان شۆڕابەی بەستەیە ئەوەیان فەنەری گەردنی نالیە لە شەوی بسپۆڕە ئەسووتێ و جەستەی ئاو ئاڵەکات بە باڵای قەسیدە قوڵایی ئەپێوێ و لە بنی جێژا چارۆگەی خەیاڵی هەڵا لە سەمی جێژەنا و لەوێدا بۆ ساتێ پەیتوکەی گومانی ئەسرەوێ لەوێدا ئەم گەرای ڕەنگاڵە بۆ ماسی باڵاری شعری خۆی دانێ لەوێدا ئەم خەونی زەرد و سوور بە چاوی خاکەوە ئەبینێ ئەخنچێ و ناخنچێ و لەوێدا دەست ئەبا و مرواری دووری خوا دەردێنێ ئەخنچێ و ناخنچێ و لەوێدا ئەم تۆوی هەتا و هۆنراوە ئەچێنێ هەر خۆی و گەممیەکەی هەر خۆی و سەفەری ئاوی ڕەش هەر خۆی و سەوڵەکەی قەڵەمی و هەر خۆی و خەمی گەش پێشەنگە و پێشوەرەی شەپۆلی بێوڵات کەوتووە پێش وشەی سەرگەردان کەوتووە نامۆیی سەر ئەپایتەڕ بووە بەلەمی بێکەنار تەنیایی ئاژوێ و باخی ئاو گوڵقژی حەبیبەی گرتووە
بەپێ لە تینوێتی عشقی ئەو سەرعەکە بە شەوقە تاریکی ڕێوبانی وشەی ئەو ڕێەکە سەرپەڵە پایزەی ئەم کۆچەی ڕواوی سەربەردی هەڵکەنرا و هەڵاڵەی فرمێسکی گۆزەڵمە و گۆرانی بەفرێکی شنروێی هەڵقرچاو ئاڤزینی خولیاکەی ئەسپێکە سپیبۆر ئارامی سمکۆڵە و کورژنی هێوری و دوورێتی نزیک و قیبلەکەی خاک و خۆڵ ئەستەموو ئەی بینێ و نازانێ چ گۆمێ وا لە ژێر کڵاوی ئەم پیاوە ڕیژ ڕەشە ڕێحانە و بەفرا هەموو ڕۆژ ئەی بینێ و نازانێ چ بێ شەو نیزارێ وا لە ناو دەربەنگی ئەو سینەتەنگا کۆتری سەر قوبە و منارە ئەی بینن نازانن چ باڵی فرینێ وا لە ناو ئاسمانی ئەو جانەشینەدا کە لە پۆی خۆرنشین ئەی بینێ و نازانێ چ پشکۆ و شیلەمە و ئاگرێ وان لە ناو ئاتەشگەی ئەم شیعرە ئاوارە و وێڵەدا باران و ڕەهێڵە ئەیگاتێ و نازانێ چ ناڵە و چ ژان و شمشیە و گرمەیەک لە ناو ئەو هەوری دەر و نەقوڵەدا هەژاران ئەی بینن نازانن چ نووزەی نانێک و چ لاڵەی ئاوێک و چ سەرمای تەمەنێ وان لە ناو کوختەکەی هەناوی ئەم مامە پیرەدا عاشقان بەلایە ئەڕۆن و نازانن چ لەنجەی خەمێک و چ بەژنی ئەوینێ و چکانی نیگایەک وان لە ناو کازیوەی ئەو چاوەتیژەدا ئەوەیشیان مەولانەی هەتاوی نیوەڕۆی شەوانە تافگەی بێدەنگی دری خوا و کۆرچێشی گریانە بە هاوین بارانی هیندستان لە چاویادا ئەکا و بەزستان لە ڕۆحیا قرچەقرچ شارە زۆر سوودانە هەموو ڕۆژ شەبەقی بەرەدای موریدی کاکۆڵ فەوس بە دزی منارەی ئەمەوی شامەوە لە دەفری سۆزێکە شەپۆلی نورێکی یەزدانی هەڵەگرێ و ئەی با بۆ سیروانی مەولانە شەوانە شۆڕەبی کەناری گۆمی خوا و ڕۆژانە نانێکی ناوچەوان سوتاوی ڕەنجانە ئەم بەڕووی شاخێکە و هەموو ڕۆژ بە پێی خۆی ئەچێتە ناو ژووری پەنگر و کڵپەوە هەتاکو پسووتێ و هەڵقرتێ پزوو پۆی وەستەکەی چرترە ئەم کێوی بەسرێکە خۆی بۆ خۆی ئەچێتە بەردەمی خۆری حەق هەتاکو دڵۆپی توانەوەی زۆرتر بێ ئەستێرشی ئەوینی ئاسمانی پرترە شەوانە تا دۆزەخ بۆ لەشی دابخا و بپڕوچێ و هەڵوەرێ و دووکەڵکە ڕۆژانە بەرچاوی ئەم زامە ڕوونتر و بەهشتی جانی ئەم شەنگترە مەولانەی سەمەندەر ئەو کوڕەی لە مشکی لەشی خۆی بەردەوامەی شێرێ هەموو ڕۆژ ئەی کاتە گوڵوانێ بۆ گوڵی عەشقی خوا و لە تاقی پشنی ژووری سەرادای ئەنێ سێ وتەی پیرۆزی نێو ڕۆژمێرێکی نەبینراوی مەولانە خالدی نەقشبەندی یەکەم عاشقێ خرایە ئاگرەوە بەڵام تا جانی پاک گەیشتە ئاسمان و دڵی خوا ئەو بەژێی بڵێسە بەردەوام هەر کاری ئەوینی لێدا دووهەم ئەتوانیت ڕوانینت بڕوێنی و سەوزیش بێ بەو مەرجەی کە درەخت ببێتە دڵارێ سێهەم دەرچوونم بۆ نەبوو عەشقی تۆ دەوری دام من ئێستا لە نەخشەی تازەتە دوورگەی تۆم ئەوەیشیان حاجیەکەی درەختی زەنگ بەدەست شمشاری لالەوی مێژووی شاخ شەو ڕۆژ بە گوڵە حاجیلەی دیدەی خۆی گوڵونکەی کۆڵوانەی یادێکی نارنجی بۆ کۆیە ئەچنێ و بارژنی کارژۆلەی موڕەشی خەمیشی هەر لە لای کە کۆن و لە دەوری ڕەشماڵە ئەم شعری کردووە بە هەتوان بە خەنجەر هونەری کردووە بە دەغڵ و بە باندان ئەم وشە و گوڵاو و هاوار و گزنگی ئاوێتە یەکتری کردووە کردوونی بە شتێ نەبینراو نەبیستراو بۆ نەکراو ئەم شعری کردووەتە پڵنگ و لەم بێشەی ترسەدا
بچڕنووک لە قەدی تاریکی ئەنووسێ ئەوە تا نیشتیمان لە چاویە بریسکەی دڵۆپی ئەلفوبێی بێ ئەنوا و بێماڵە نیشتیمان لەسەریە هەر بەردەمۆرەکەی گیرفانی شوانێکی عاشقی خەزێ نیشتیمان لە دەنگیا خوێندنی کەوێک و تریقەی دووکیژی دیلانەی مابێنی دوو داری ناودێ نیشتیمان لە گوێیە زرنگەی پاوانەی جوانێکی ئەوێ بە بەردە ئەستێکەی سەری خۆی هەموو شەو لە هۆدەی گریاوە یادێکی پەمەلی و شعرێکی زەردی خۆی پێکەوە هەڵەکە ئاوی چاو وەک ئاوی شەربەکەی حیجازی ژەکێکە هەموو ڕۆژ غەریبی ئەینۆشێ ڕۆژانە لە حیجاز هەڵمێکە و شەوانە لە وڵات گۆمێکەوەی بەستێ لەوێڕا گەر سەری بەردێکی چنارۆک بشکێنن لێرەڕا ئەم دەستی کسپەیە کەڵەبڕێ بۆ سەری لەوێڕا گەر چەوێ لە بینی کانیەک بگیرێ لێرەڕا ئەم شعری قرخەیەکە کات و دەست ئەبا بۆ قورجی لەوێڕا گەر بەسکە ئاوازی هەڵفڕێ لێرەڕا ئەم ئەبێ بە ئاسمان لەوێڕا گەر ئەوین سەعاتی جوانی دیاری کرد لێرەڕا ئەم ئەبێ بەدار و سێبەر و پەناگەی جێژوان لەو ساوە ئەوەتەی کە ڕیشی پەپولە پایزەی لە بنەت و ترشی غەریبی ئاڵاوە ئەوەتەی ئەستەموڵ نسێە و هەتاوی نیشتیمان لەم شیعرەی ناوە ئەوەتەی شەپۆلی ئەم ئاوە باڵشی نەفریوە باخەکان بە دوایە گەڕێن ئەوەتەی ئەم هەورە ڕۆشتووە شاخەکان بە دوایە گەڕێن ئەوەتەی ئەم هەیبەت سوڵتانە کۆچەرە کوردستان شپرزە و چاو لە ڕێ و هەر ئەڕێ ئاخۆکەی ئەم خۆرەم بێتەوە پەندە شعرێکی بڵاو نەکراوەی حاجی وەختی خۆی لە ئەستەموڵ لە پیرە بەردێکی ڕیشسەوزم وەرگرت ئەم بەردە گەر بازووی ئەوەندە ئەستور و دلیشی ئەوەندە سەخت و ڕق نەبوایە تا ئیستا ڕەشەبا هەزار جار تلاوتل بردبووی ئەو بەردەیش گەر دڵی زۆر ناسک نەبوایە ئاخر چۆن بە تۆی دەمبایەک ئەقیشا سەرسنگی بەتیری عەشقی بەد زامارە و گرفتارە مێژ و عاشقم بۆ خاتری چاوی بەرد هەموو جار خۆرنشینە پۆشێ و بە کەوری سوورەوە ئەگاتە بەردەمی قاپی مەرگ لە خێری ئاوەوە پشتا و پشت زاوزەی ئەمنەوەی ڕووبار و چەمانە هاتوون و تا سەر من تا ئیسەشتی نوێتی سەرچاوەی عشقیانە ئەس چیتان بۆ باسکەم کام خوێنتان بۆ باسکەم کام ئاختان نیشاندەم لە کۆ بێمە ناو زریکە و قیژەوە لە ڕیزی وەرینا لە پێشا چڕەنگێ پێش بخەم لەم چرای دەنگانە لە پێشا چ دەنگێ هەڵبکەم درێژە دووکەری ئەم بێشەغەم ناکە وەک بەژنی نەخشەکەم درێژە فرمێسی ئەم شاخ و داخانە لە دیجلە و فوراتیش درێژتر درێژە کوڕوزەی پەلکەجا تا چاوی برینم بڕەکە درێژە هاواری کۆڵان و شەقامی ئەم لەشە تا لای خوا درێژە ئازاری ئەلفو بێم لێرەوە هەتاکو لای خانی درێژە غەریبیم لە هێڵی ئاسنی ئەوروپا درێژتر نازانم ئەس چیتان بۆ باسکەم نازانم ئەس چیتان نازانم ئەس نازانم نا وا دیسان خەنجەرە و بەباوە ئەبارێ وا دیسان خەنجەرە و بەباوە ئەبارێ ڕەهێڵەی نەشتەرە شادەمار لە ملی ئەم کێوەزلەدا کون بووە و خوێن لەبەر ئەشکەوتی برینی بەردەڕوا وا دیسان چەقۆیە و بەباوە ئەبارێ با سرم ئەبات و گیانیشم بەدوایە ئەگەڕێ
پێویست بوو شاخ بێتە دەشتایی جانتەوە، پێویست بوو کڵاوی هەوری ئەو لەسەرکەیت، ئەبوایە تان و فۆی پەنجەی تۆ و لاستیک ژووجا و فەقیانەی دایکت و تەنافی سێدارە تێک ئاڕێن. پێویست بوو بە قەڵەم سەنگەریش لە شەعرا هەڵکەنی، ئەبوایە خوێ و برین وەک عەشقی وەلی و شەم، وەک سەری مەسیح و تاجی درک پێکەوە ڕابێنی. پێویست بوو ئەو کاتەی شڵپەی خوێن لە ڕۆخی لەشەوە گەیشتە گوێی مێژوو، لەو زەریا سوورەدا ئەبوایە چارۆکەی بەلەمی دەنگی خۆت هەڵبکەی. چی ئەکەی ئەو کاتەی کە مردن؟ چی ئەکەی ئەو کاتەی کە مردن سەربازی دەوڵەت بێ و تۆش لە کێو درەختی قەڵەم بی؟ چی ئەکەی ئەو وەختەی کە شانۆت پەنگر بێ و جۆگرێت فەنگ بێ؟ هەر ئەبووە بکەی هۆراوە بنووشی بڵێسە بنووسی و دۆزەخیش بۆ ترس و بێدەنگی دابخەی. بەردەوام هەر تەورە و بەباوە بارێ، بەردەوام لافاوی شمشێرە و هێرشی بیابان. ئەمە پرسی بەجێ ماوی قەسیدەیە یان کاکۆری خەونی گوندێ؟ ئەمە ئاوێنی شکاوی هەتاوێکە یان هی کتێ؟ ئەی ئەم ڕووبارە کوژراوە یاری دەشت بوو یان هی کوڕێ؟ ئەی ئەم قیژە هەڵوەریوە قیژەی دایکمە یان درەختێ؟ ئەی ئەمەیان گۆی مەمکەیان دەمکە جەلاس، ئەمە پشیلەی سوتاوە یان ساواکەم؟ ئەی ئەمەیان سەری باوکمە یان گوڵبێنەی تەمورەکە؟ ئەمانە باڕی وەریوی پەریەکانن یان کۆترەکان؟ ئەی ئەمانە گلێنەی منن یان دەمکە زەیتون و ترێ؟ نازانم ئەس چۆنیان لە یەکتر جیاوەکەم. ئەی ئەمەیان گۆی مەمکەی هاندەن کە جەلاس، ئەمە پشیلەی سوتاوەیان ساواکەم؟ ئەی ئەمەیان سەری باوکمەیان گوڵبێنەی تەنورەکە؟ ئەمانە باڵی وەریوی پەریەکانن یان کۆترەکان؟ ئەی ئەمانە گلێنەی منن یان دەمکە زەیتون و ترێ؟ نازانم ئەس چۆنیان لە یەکتر جیاوەکەم، نازانم ئەس چۆنیان لە یەکتر، نازانم ئەس چۆنیان، نازانم ئەس، نازانم نا. وا مێژوو جۆلانەی شەهیدە، هەموو شەو بەهێشوو مانگی سەوس لە بەفری ناو سەرتا هەڵدێن و لە پڕیش لەو دیوی گوڵاڵەی خەونەوە ون ئەبن بۆ ئەوەی بێنەوە، وێڵ ئەبن بۆ ئەوەی بگەنە دلی خوا و لەوێدا ڕاکشن، لەوێدا بڕوێن و بشنەوێن. هەموو ڕۆژ چاوێکم ئەکشێن، هەموو ڕۆژ دەستێکم کۆجەکە و جێم دێڵێ، هەموو شەو من عەردی خەمێکی بەیارم و ڕۆژانەش تینوێتی شەهیدی ئەم کێڵێ. هاتووم با فێرم کە چۆن ڕووبار ڕاژەنم، هاتووم بەت فێرم کە لەسەر ئەو چۆن بڕوێم، هاتووم ڕەک فێرم کە لە شۆ بگەمە دووری خاک، هاتووم گوڵ فێرم کە شعر چۆن جوانە بێ، هاتووم مەل فێرم کە تەماشام چۆن بفرێ. من هاتووم بۆ ئەوەی ئەم ئاگرە گەورەی ئەوینی نیشتیمان تێم بەربێ. من لێرە لە ناو ئەم ئەوینە چڕەدا دڵنیام وەک ڕاستی، من لێرە لە ناو ئەم دەربەندی دوو کەڵ و ترسەدا ئاسوودەم وەک سەمای ئازادی. هەموو جار بێ ئەوەی لە دەرگای وشەم بات هەوردێ خۆی ئەکا بە ژوورما و گۆرانی قشتەڕم بۆ دێنێ، بێژوان بە بێ پرسەم و ڕۆژ شەپۆلێ دوان وسیان بە هەکبەی پرسم و گڵەوە ئەگەنە سێبەری بەرجێلم ناڕۆن تا من نەکەن بە مێرجی هۆنراوە و بە گۆمی ئەسێرە ژوورەکەم دار بەڕوو دێ بۆلام ڕەجی خۆیە بەسێ بە ڕێکی قاچمەوە، گابەر دێ و هێزی خۆی بە دیاری بۆ پشتم ئەهێنێ، لوتکە دێ و باڵای خۆیە خاتە سەر باڵام، ئاشنا من فرمێسکە پاییزەی غەریبان، ئەوانیش بە سواری کسەبای ئێواران دێن بۆلام. لێرەم و بای خەونم زەمانێ تۆ ئەکا کە هێشتا زەمینی لەدایک نەبووە، لێرەم و ڕوانینم کەناری دوا ڕۆژێ سەوزەکە کە هێشتا بارانی لەدایک نەبووە. ئەم خەونە پەنجەرەی ئایندەی مێژووە، من چاوم
پێش تشتی ئەمڕۆکە و بیستنم پێش دەنگی ئێستاکە کەوتووە دۆزەخی ئەندێشەم گوری وای تیا ئەڕوێ کە هێشتا ئەم عەردە بە چاوان نەیدیوە من دیدەی پێغەمبەر ئەوە تا لە دیدەی هەڵبەسمە هەر بۆیە نەهێنی دووری خوا و گەردوونم بینیوە شاخ لە شاخێتی ئەکەوێ ئەگەر ڕەنگێک دابینی کاو یان بزریانێک بسرەوێ ئاو لە ئاوێتی ئەکەوێ گەر جێژەنێ دابینی کاو یان بەگەرداوێک بسرەوێ دار لە دارێتی ئەکەوێ ئەگەر وەرزێ دابینی کاو یان بە بارانێک بسرەوێ من ئەو هەڵبەستەم خۆشەوێ نە قۆناغێک نە سنوورێک نە تێگەیەک خەونەکانی دابین نەکاو ئازاریشی قەت نەسرەوێ ئەی شاخم ئەی پەندی بەردینی پێشینان ئەی ملی پرنگی بە خوێنم خەتخەت و بە عیشقمدا گیرساو داستانی سروشتی هەموو کات بەرامبەر ژوورەکەم فرۆشاو لێرەم و ئەمەوێ وەک ڕکت تێکەری بناری مێژووت و ناو هەستی جۆش خواردووی بەندەن و بەردێ بم لێرەم و ئەمەوێ وەکو بای یاخی بوت بم خەیتە سەرشانی ڕەوەست و وەک پەلچی درەختی هیواش بم دەیتە دەست هەتاو قوتابی ئاسۆتم هەمیشە خوێندنەوەی فەرهەنگی گژوجای سینەی تۆم کردووە بە ڕێگە بۆ چاوم ئەشکەوتێ بە ژووری خوێندنی کێویم و لووتکەشت بەوانە و مامۆسام ئەم جارە من لەبەر نەینووچی ئاگر و دیواری دوو کەڵتا ژێزێ و زریانە نووسم نەک شەعر ئەم جارە من لەبەر ڕەهێڵەی ئەسێرەی کوژرا و با ڕێزەی پشکۆتە مەرجی سوور بە خوێنی گابەرد و کاوانە ئەنووسم نەک چیرۆک ئەم وەرزە من سرم کازی کارێزی مەراقی چەند سەدەی گیراوە و ئەتەقێ گەردنم فوارەی بای ڕەنگا و ڕەنگ فوارەی خۆڵ فوارەی نۆی زایەڵە هی زوڵمی شەیتان و فریشتە و فوارەیەک بە بەرزی باڵای خوش لەو زەوی هاواری هەڵبژێ هەر لێرەم دەمێک بوو ئەو گوندە تا پژمل قوڕاوی و کوڵنجە شڕانە ئەو خەمە دەست و پل زبرانەی وڵاتم بازۆڵەی ئازادی و بۆ هەزار هەزاران سرودی ڕاکردوی شەقامی شارانم لانکە بوون دەمێک بوو چوڕچوڕەی عارەقی لاملی گەنم و جوە ئیماندویان بۆ ڕێسکە ئەستێرەی سەرهەوراست دەوران دەور بۆ ڕەوەبرینی خۆخۆریش ئەوان هەر نیگە ئەیان پلوسی بە فراوی کاوان و ئارامیان کاسەدوی ئەوینی سەرڕێ بوو دەوران دەور دەمێ بوو ئەوانە هەر هەڵمی گوڵاوی ڕەنج بوون و ژەم بەژەم لە گونچی هەژاری خۆیانیان بۆ کردین بەنان و لە شەوی کونکونی خۆیانیان پیاداین و بە ڕیزە درەختی باڵایان سێبەریان بۆ کردین ئەو گوندە دەموچاو خۆڵاوی و پێپەتی و ڕوتانە باوەشیان کادان بوو قسەیان باسووق و منهاڵیان ڕێواس و گەورەیان پەلوپۆی دارشادوی ناودێ بوون دەوران دەور ئەوانە هەر پڕمەی ئەستری سەر پلەی ژێرباری تفەنگی ئێمە بوون دەوران دەور ئەوان هەر هێلکە بوون کەشک بوون پێواز بوون بۆ ژیان ئەوان هەر خەڵخاڵ و باسم بوون بۆ شەعر و چیرۆک بوون بۆ کۆوانووی نیشتیمان دەریاچەی ڕۆژگاری سەردەمێ وەک سەرمان لیخن بوو سیاسەت گایەکی بەلەسەی چاوسووری تووڕە بوو هەمومان مێژوومان بەکەل لەو قۆچێەوە بەست بوو زریکەی کەروێشکی شەعرمان لە بێشەی تفەنگا وەک خوێنمان لە چڕی تاوان و تۆڵەدا ونەبوو ڕێگەکان هەر خۆیان پردی سەر خۆیان و قۆناغی بەردەمیان سەربڕی سەرچاوە ڕووباری خۆی ڕاو کرد دارستان داری خۆی بەپەنگ کرد دیواری نەفرەت بووین لە شینەی خم خۆرگدا ڕۆئەچوین گوڵی ئەکوشت و شاخی ئەکوشت و هەمووشمان لەوێ بووین لەبیرتە ئەو ساڵە نەزۆکە بە بزنەڕێکی بێ ئاوی نیوەڕۆی هاوینا ئەڕۆشتی تفەنگی سەرشانی سێبەری نوێتی و تابوتی مەرجێکی گەڕۆک بوو بۆ ئێوە بۆ ئەوان
هەموو شت تارمایی ترسێکی هەمیشە ئامادەی درێژ و بەرین بوو دار و بەرد ئاژەڵ و باڵار و هەتاک و بریسکەی چاوانی پشیلەش لە شەوا بۆ هەموو نیشانەی بانگانی مردن و نێو فاقەی کەمین بوو بە شاخی ماندوودا داگەڕای چوویتە ناو برینی گوندەوە ئەو کە هات دار هەرمەی سەر تا پاڕەش بۆش بوو ئەو بۆنی مەرجێکی زۆر تازەی لێ ئەهات ژنێ بوو لە مێژووی زاماری شاغە چوو ئەو سەری بڕاوی مێردەکەی لە سنگیان نیشاندای ئەو شیری گریاوی چاواکەی بۆ هێنای پێی وتی بۆ هاتووی چی ماوە تا بۆی بێن بێژنگی لاشەمان یا نانی خوێناوی چی ماوە بۆ هاتووی تفەنگتان بۆ خۆتان شۆڕشتان بۆ خۆتان کوردستان بۆ خۆتان چی ماوە بۆ هاتووی شەڵاڵی شەرمێکی گەرم بووی ئەو وەختەی بۆ چەرخای مرد بووی بە هەمان بزنە ڕێیتینودا بە هەمان سەرشاخی ماندوودا سەرکەوتی لە ملەی پێشتەوە باگژەی ڕقاوی بە هەڵپەی تەپ و تۆسەڵی کرد تەنووری گەردەلوول گەیشتە بەردەمت و تیاون بووی هەر لێرەش بولێری دوێنێ بوو من خۆم دیم بە پەلە مێژوو هات بە خۆی و چەند ڕەوە ئەسپەوە وەک بڕی ساڵێکی ون بوو بێ و بەدوایە بگەڕێ من خۆم دیم پەشۆکا و داستان هات بە خۆی و چەند ڕەوە بروسکە و هەورەوە وەک بڕی هەواری کوژرانی ئەنچیدۆ یان کاوەی بیست بێ ئەو وەختی خۆیان کرد بە دەرگای زیوینی دەربەندا هەر هەموو ئەسپەکان سوارەکان سەر تاپا هەڵمێکی زەڕکەفتی لە لەشیان هەڵەسا چیایان شڵەژان درەخت و تاڤگە و ڕووباریان سەرسام کرد تاریکی نیزاریان شڵەقان سوارەکان ڕم بوون و تاناوقڵ تڵەتڵ ئەسووتان بەگوێی خۆم گوێم لێ بوو لووتکەکان بە یەک دەنگ بانگیان کرد وا شێخات ئەم چرایاخیانە سەر و ڕیش پرشینی ئاڵۆسکا و بازویان ڕووبار و تەوێڵیان ئاوێنەی بناری بەرهەتا و خۆم بینیم بەم هەردوو چاوانە لە دەفەی شانیانە قوڵەقوڵ ئازادی هەڵەقڵی خۆم بینیم لە وەرد و نواڵەی سنگیانە گوڵە ڕواوە خۆم بینیم بەم هەردوو چاوانە هەر یەکە و ڕۆحی خۆی کردووە بە چەپک و چەپکیشان هەر لەسەر قەڵپۆزی زینەکان داناوە خۆم بینیم هەر یەکە و دواقومی مەتارەی سوێنێکی قرمزی لەگەڵ خۆی هێناوە ئەسپەکان ڕەنگاوڕەنگ سپی و ڕەشت بۆ سپی قاوەیی ئەسپێکیان باڵار بوو ڕەنگی شین گۆمێ بوو ئەی حیلان ئەم ئەسپەشینەیان کە باڵی وێک ئەدا بەجاری ڕەوە ئەسپ کورژنیانە کرد و ڕەوەزیش ئەکەوتنە سمکۆڵان ئەو وەختەی باڵیشی جوو دەکرد زریانیش وەک شەختە ئەمەی پێشوازی لەشکری بابۆیان پێشوازی ئەم خیاری ئاگر و کڵپەیە تا درەنخایانی نیوە شەو لە بەردەم ئەشکەوتی جاسەنە دابەزین جڵەوی شۆڕشمان لێگرتن ماچ و گوڵ پەپولە و گەنم بوون ئەبارین هەردوولا وەک دوو چەم تێکەڵ بووین هەمومان هەر هەمان دەم و چاو هەمومان ناومان لاس هەمومان هەر بە شوێن گوڵەکەی خەزاڵا دەڕاین زەمانمان گۆڕێەوە هەر یەک بووین خەفەتمان گۆڕێەوە هەر یەک بووین هەر تەنها پۆشاکی برینمان یەک نەبوو لەو هەراو زۆنگەدا خولیان بوو من حلمی ببینم پرسم کرد شعری هات ستونی ئاماژەی بۆ کردم دوور بە دوور کەپەکەی نیشاننام چوون بۆ لای کە من چوم خەریکی نووسینی هاواری ئازار و خەمێکی درێژ بوو بۆ یەکەم لاپەڕەی بانگی حەق دانیشتم خەمەکەی دامە دەست لێم وەرگرت سەیرم کرد هەر هەمان هاوارە هەر هەمان ئازارە کە ئێمەش هەر ئەمڕۆدا بوومان بە ڕادیۆ ئەم شاخە ئازاری لای ئێمە کوردەکەی پەتیتر نووسی بوو پاش تۆزێ بردمی کتابخانەی ئاوات و برینی نیشاندام کە بینیم پێکەنیم چاپەکەی پیرێ بوو دەستشتا و پەککەوتە من پێم بود مامۆستا ببوورە لای ئێمە شەر هەمان ئاوات و برینە ئەوەندە چاپەکەی لای ئێمە تازێ و ڕەنگاو ڕەنگەوە سێدە ئەمە کۆری سوەزێکی دەروێشانی گڵ و ئاوە دەفی سەرم لێ ئەن و ئەمکەن بە تەکیەی ئەم عاشقە هەڵقرچاوە ئەمە چ بە بۆرانی ساڵێکی شێرگیرەوە ڕۆژگاری خۆی تێگەشتێنێ و شمشێر لە گردنی ئەم هەتاوە من قوریت بە ڕەگم ئەپێوم بۆیەوە هەموو جارە گەمە ناو ناخت و
كويني ميجوت والماسي ناتسوري ددينم من برزيت بكل تم بيوم بويا وهم جارة قمل تكتو تالي خوم لو باخي بفردار ينم شعر من عاشق وماشقي لا يكتر آواوي قيتوين دوغل أسيرين هردوك من هلا سر برماري يك أوين برماري يك آسو برماري يك هول أم نجباران فيروزو بوكين توري هاد توري الروي بلام تو هرسامي أم يجوت ربويت مرجهات مرجي الروي بلام تو هرها جوهر لسيم أو أقربوي أم سوزيت أم دنيت الرقة أم عشقيت برده أول زي لبيبوي تيكري برد بوبوي توبوي تبنائي خاكوا بعيش قارو توبوي أو وقت بنجتو بوبكي دار يكشتون تارموي كاكوتو جوجا يكشتون أو وقتي تولناو هناوي زيادة بنج بويتو أدنوسي سكل بوي أدنوسي أو دمكاريز وشعري تو يكشتبون كانوا ناخي تو يكشتبون أو وقتي كولاد بتنها سريني برد يشيشي سري عشقبو شيناي آرام سلساي أمهم دنيايا لو قل كيتيايا لدن تارواب أو دمه تو جان الدريا شو أوانش دار شعي سرشوت سماب أو ورزة من تاجي قل هيروي كون راوي سبيخوم كرد سرچن خويني بشوقي أمشاكو داكانا ما بستم خوينيكا سرچاوي أبين مان يكبو بيه أو ورزة من ساتي هلمتي أو خوانم بيني وو هيتي تر أو ورزة من ساتي سربوني أم بفينا ودلم بيني وو هيتي تر أو ورزة من ساتي أبيني أو خلكو أو خوانم بيني وو هيتي تر وك شاملو بورزبة خلياما قروش يستاكس بينه هتاوي حقيقة قماني تماوي توانوا لسرتشي وبوينو سين كخويني لوانا بياو كشي خويني شي عاشتي تربوا لسرم موسن دو تظليم أو ساكا أو تاجي داقرنو هل لقلها البصمة بين يجن لنيوان وشيتو كانيدا جداي نماوه لنيوان قلبتو لا سقدا جداي نماوه لنيوان درونتو آقرتا جداي نماوه لنيوان نفستو هوادا جداي نماوه تو استكن اسمي سرتا شبردشي ميجويتو بخوندن بشني با سوركي تو ببالا بينيو بچاوت كيشوري ام سوزتي اكيد كقلا بكوشري ناتواني دنوك كليل بي تو ملت جي خاكا ودستي آو ادشني كآويك شور بكريه ناتواني فنجري شتاو الداب خي تو ياري ام اسبي كجاني كجواني شمارك سربرن ناتواني قتحي لي سنجري خفكي دهك بي باراني هون راو بكشان للريقي قوة بشورنا وخياري الروناشي ودسكرة قردني دارستان دهك بي قراني وقلالة هالقرو للريقي بشورنا ودني خلقو سربة لوردي سلطان وهالقرشان همو جار بخرم دادكرت سرستا باي كجاوي او همو قندان ترأكل هنوكا شوروش يو أقرم للاري أسير وقلباخ للاري دربندو دارستان لك بيو بيدني كاولاش وخولميش هنوكا من لقل ميجوي كر أديامو زمان غريبي فرهني خويتي دني شماليتي قرمالي بأسمان شولو هل بيدشتو بناري أم لشدريانا كراوة شولو هل باي تختي أم شعر خنكاوة شولو هل ولاتي أم خونا سوتاوة شولو هل لم سري زاموة شولو هل لم سري زاموة هتاكو أو سري لم بري كوستو هتاكو أو بري توفريا نكوتي آوك بيت دز مولوي توفريا نكوتي كوشكان بونالي دابنيي توفريا نكوتي كوتشي درمان بي بقوران توفريا نكوتي لجي خوت خزان بوي بأوي هالوري
لەجێی خۆت هەڵقرچای بێ ئەوەی بشێوێی لەجێی خۆی بووی بەمۆ بێ ئەوەی بسووتێی بروسکەیەک پەلە نییە شەعریش نییە بە ناوی هەڵەبجە و 5,000 مانگۆ بە ناوی مەولەوی و 5,000 گوڵ بە ناوی گۆران و 5,000 کۆترەوە بۆ زانە بلیمەتەکانی وڵاتاتی بوشتین وڵاتی جاک لندن وڵاتی بایرۆن وڵاتی جاندارک وڵاتی بسمارک وڵاتی گاریبالدی وڵاتی فانکوخ وڵاتی سپاس بۆ ئەو دیاری کە بە کۆمەڵ سەر لە بەیانی ڕۆژی 16 1970 لە ڕێگەی بەغاوە بۆ گوڵ و کۆتر و مناڵ و شعری کوردستانتان ناردبوو. ئەم شەوە سوورانە تاران یان بالیفی خوێناوی ژیر زێر سەری کەژوکۆ ئەم هەموو دووکەری یەک مانگی سوتاوە یان مێژووی سەرزەمین هەر هەمووی پێکەوە سووتێ. سەرەتای نیسان بوو ژنێکی لادێیی گوندەکەی بە گڕ و کڵپەوە خست بۆ ناو دڵی و ڕایە کرد وەکو دار وەکو برد وەکو ئاو شێت بوو دووکەڵ ڕەنگە خوا سوتا بێ و ئەم هەموو دووکەڵە لەو هەڵسێت ڕای ئەکرد وای ئەوت ئەی دووکەڵی بەژنی دایکم لە وەختی نیزاکردنە ئەی دووکەڵی بەژنی مێژوو لە وەختی هەتاو چاندنە تۆ ڕۆحی سەوزی جوجا و دارستان و شێڵگە فڕیوەکانی ئێمەی بە دەوری ئەم شاخانە خولە خۆی تۆ باخ و مەزرا باڵگرتوەکانی ئێمەی سەرێناوە بە بنمیکی تاریکی کەشکەڵانەوە تۆ جانی سکی بێشکە و پنە و بەرماڵ و حکایەتی جۆ ئاگردانی ئێمە بووی ئەوە ئێستا بە ئاسمانەوە پەردەبی تۆ جانی سەرخۆشی ڕەزەکانی ئێمەی وا قاچت لە دوورنایان و سەرسم ئەدەی ئەی دووکەڕی خەونەکانم تۆ ڕەنگە ڕۆحی قۆشمەی گۆچانەکەی مامبایز و تەشیەکەینە لە ڕێحانبی وا لەسەر خۆ هەڵئەسوڕێت و باخۆی ئەی دووکەری ڕەنجەکانم لەسەر ناوچەوانی گرژی ئەمە ئاسمانە بێباکە چیم بۆ نووسیت من ئەتوانم فریای خوێندنەوەی چەند هیوا و بەهاری سوتا بکەوم من چێ بکەم بە شایەتی ئەم مڵقرچانەی ژیانم تۆ زەردەشتێکی سوتاوی ئەوەتەی هەی گڕ ئەتخوات و هەر گڕەگری ئەوەتەی هەی ئەم جیهانەش ئاسمانێکی شۆر و کەڕە و تۆش بەردەوام هەردووکەڵی هەر هەمان ئەشکەوتی چارەنووس یەک زاری قریشکەی وێرانە هەر هەمان کەروێشکی خەونێکی ڕاونراو یەک لانەی خڵتانی شەوەزەنگ هەر هەمان نەقشی سەر ئەم بەردی مێژووە یەک پەیژەی حکایەت هەر هەمان هەڵمیژان یەک گۆڵی گۆرانی لەسەر ئەم تاوێری ئاواتە وەستاوی ئەزانی جار بەجار ئەلەقێ و وەستاوی بوەستە هیوایەک بشلەقێ لە قولەی چەسپاوی تاریکی چاکترە تا بژیت ئەم پەندە دووکەری شەرابی ئەو هەموو ڕەزانە بۆی نووسیت هەموو جار من چێوێ هاوار و زریکە تلاوتل ئەبەم و ئەی خەمە ناو زەریای بێدەنگی دنیاوە ناشڵەقێ هەموو جار من سەری بڕاوی ساڵێکم شارێکم هەڵەگرم ئەی بەمە بەردەمی بۆ ئەوەی بپرسێ ئەم سەرەوی لە چۆ هێناوە ناپرسێ گاڵۆنێ لە دەنگم بشڵەقێ ئەم زەریای وجدانی جیانەش لەگەڵ یاشڵەقێ ئەم پەندە بەرمی لە نەوتێکی سیاسی بۆی نووسیم هەر لەبەر نەزانی سوار نییە ئەم شاخە هەموو جارێک لێ دارخورمای خواسراوی سووریا لە بەردە قارەمان سوارتر بوو ئەم کێوە بە تەنها و بەسکی برسی کەرەوەنگە خارەکە بۆ کەلەی حەسارۆست لە ئۆراس پوترە خۆمێشە سەگانەش بە تەنها لە ئەسپی ئەم کوردە ناوروچە ئەم پەندەیش گوڵێکی ژێر هەرس بۆی نووسیم چەندین جار بەو کاجی دەستانت تاریکی چێلاو کردوتە بەنانی ڕووناکی چەندین جار تینوێتی چاوانە کردووە بەکانی چەندین جار لە پشتی مەحاڵ و خەونەوە تۆمان و ئەسێرە بە پێرۆ بۆ خەزاڵ هێناوە چەندین وەرس لە قوڕی شەوەزەنگ تۆ خشتی هەتاوت بڕیوە و سەر نەنوێ لە زیوی لە تینوان کۆر بووە بنیاتی پرشنگی دووچاوی خۆت ناوە لە عومری شاخەوە
مشاری زمانێ نەماوە سەر نەکا بە خوێنی مێژووتە لە عومری شاخەوە پەیکانی سوڵتانێ نەماوە بە نووکی خۆیەوە ئەم سەرەیاخیەت بانەدا سوڵتان مرد بەرد نەمرد شمشێر مرد با نەمرد منیش نیازمە ئەم گۆزەی سەر و ملی خۆم تێک بمەوە جارێکی تر بیشێلمەوە لەبەر ئەوەی ماوەیە کە ئاوی خەیاری لێ ئەچێ شعرەکانم فێنک ناکە و شەشی پێوە ناوەستێ منیش نیازمە گردۆڵکەیەکی چەپەکی ناو دەروونم بکەم بە گۆڕستانی هەموو بەرهەمە مردوەکانم نیازم نییە گۆڕەکانیان بۆ هەڵبەستم یاخود لەسەر چێلەکانیان هیچ بنووسم نیازم وایە ئیتر ئەستێرەی یادگارم لە کلۆری هیچ دارێکی زووی خەڵکا نەشارمەوە نیازم وایە من لە ساکۆی ئەم مەرمەڕی ڕەشیشەوە پەیژەی هەتاو دابتاشم نیازم وایە بۆ ئەم فرینە تازانە ئاسمانی نوێ شەقژنی نۆ بدۆزمەوە نیازم وایە هەچی هەڵمی دەربەدەر و ئاوارەیە لە شەوێکی ئێجگار ساردا لە ئاسمانی کوردستانە کۆکەمەوە دواتر کوورەی هەناوی نالیان بۆ دابخەم هەتا ئەبن بە شەستە باران و تۆف و تێکەڵ بە دایکمانە بنەوە نیازم وایە خانوویەک بۆ شعری سبەینێ و دوار ڕۆژم دروستکەم وێنەی نەبێ بریتۆن بە خەونەی دیوێ خانوویەک بێ لە قەوپاڵی شەماڵێکی سەوزسوورە بەسەر پێدەشتی هەورێکی ئەرخەوانیا بڕوانێ دیوارەکانی مەڕمەڕی تەموو بژمن دەرگاکانی لەدار ئەبەنووسی شەو بن هەموو پەنجەرەکانی ئەلەمنیۆنی هەتاو بن بە کۆنکرێتی ساماڵیش بنمیچەکەیدا ڕێژرابێ من ئەگەر بێ و لە خانوویەکی وا بنووسم بە زمانی خوایی پەتی شعرە نووسم پیتەکانم کلوی بەفر و تەرزە ئەبن وشەکانم گڤەی زریان قەڵەمم باری فریشتە و دەفتەریشم شەپۆلە بن من نیازم نییە هەر لەژێر ئەم ڕەشماڵی شعرانە خەیاڵ بیرکەم یان هەر لەژێر یەک سایە گوڵەکانم پرچی سپی بهۆنەوە ڕەنگە دوای یەک چرکەی تر من بجۆزمەوە بڕۆم بچمە وڵاتێکی دیکەی جوانی ڕەنگە بچمە ئەپارتمانی ڕۆمانەوە یان ناو کەشتی شانۆیەک و یاخود ئەستێرەی تابلۆیەک یان هەر ببم بە ئاخێشی ناو گۆرانی و لە جوەلانەی ئەوە بمرم ڕشتەیەک پەند و بەردنووس و قسەی نەستەقی ئەمڕۆ کە سەرچاوەیان لە شاخ و خوێن و دووکەڵ و هەرسەوە هەڵقوڵیوە یەکەم کە ڕەشەبا ڕێی پێگرتی ببە بە شاخ کە شەماڵ هات بە پیرتەوە ببە بە باخ ئەم قسەیەم لە ڕۆژنامەی داربەڕوویەکا خوێنەوە دووەم لە ئەشکەوتا بەیانیەک کزەبایەکیان زنجیر کرد بۆ ئێوارە لە دەربەنگا کزەبا بوو بە زریان ئەم قسەیە لە تەوێڵی جێوێکی ڕەش هەڵکەنرابوو سێهەم ئەوە پەڕەسیێلکەیەوە ئەفرێ یاخو قیژەی ڕەش و سپی دایکم ئەمەش قسەی مناڵێکی هەڵەبجەیە بە نیو دەقیقە پێش ئەوەی کە ڕوو بێ چوارەم ئاخ خوایە ئاخ کەی سەرێکیش لە کوردستانەی ئەمەش قسەی هەموو ڕۆژێکی دایکمان ئاخ خوایە ئاخ کەی سەرێکیش لە کوردستانەی ئەمەش قسەی هەموو ڕۆژێکی دایکمە پێنجەم کە عاشق شێ دەبێ بە شعرەوە ئەیگرێ کە شعری شێ دەبێ بە خواوە ئەیگرێ من عاشقم و من شعریشم ئەمە قسەی ڕووبارێکی سەر هەڵگرتووی هەندەران بوو شەشەم چۆن ئەنوێ و ئەو هەموو خەونانەی کوشتووە ئەو ئەنوێ و قەت خەون نابینێ ئەمەیش گفتوگۆی نەهێنی نێوان دوو مەریشارێکی کوردستان بوو حوتەم کورد و خوا لێک ئەچن هەردووکیان بێ شەریک بێ کەسن ئەمەیش قسەی هەڵخۆڵراوی سەر دیواری مزگەوتێ بوو هەشتەم گەرمیوان ناری بەفرێ کرد مەهێڵە گەرمای بێ نەبادا ماڵەکە ئاو بیبا ئەم قسەیەم لە ئاگرێکی پیرەمێرد بیست نۆیەم یەک تەقسیم سێی
ڕووبەری هۆنراوەکانم لە دارستانی سێدارە و پەتفێک هاتوون. ئەمیش قسەی شاعرێ بوو زۆر کەمژیە. دێم من بۆ خۆم پاچێکم دا لە شاخ تووڕە بوو زریکەی گەیشتە عەرشی خوا کەچی ئەو بۆ سەنگەر بە بەرزی باڵای چەک خەریکەن گەشت بۆ پێکەنین لە جیهانیا هەڵقوڵا. ئەمەش قسەی شایەتێکی ڕاستگۆی وەختی شەڕی نێوان مەزدەکان و ئەهریمەن بوو. یانزەهەم ئەوەرێم یان ئەڕوێم لە نێوان وەرین و ڕوانە وەرزێکی دیکەی نوێم نەهەتا و نەسێبەر هیچیان نیم خاکێکم تا ئێستا بۆ شێوە و ڕەنگ و ڕوومەگەڕێم. ئەم قسەیە لەسەر دیواری ئەشکەوتی جاسەنە بوو هەڵکەنرا بوو. دوانزەهەم من هەرگیز ناهێڵم قەناعەت سەربکا بە هەوری شعرمدا بۆ ئەوەی گەر هەزار کەڕەتیش ببارێم وەبزانم جارێکە باریوم. ئەم پەندە قەڵەمیە پێیوتم تا مردن بارانی خەیاڵی لێ نەبڕا. سیانزەهەم نەیاران نازانن من گۆمم، نازانن هەر بەردێ تێم ئەگرن ئەوانیش لە بنما ئەبنەوە بە ژووری پڕگەرا بۆ شعرم. ئەم قسێش تەنها وەرامێکە کە من بیدەمەوە و پێشکەشی ئەو بەردانەیکەم. چواردەهەم ئەی نامۆکان ئێمە لە تەختەی سەرئاوی ئاموونەچین، نقم نابین و ناشتنشین، بەڵام مشاری شەپۆل و ئەم بڕبەنی کەنارانە هێدی وردمانەکەن. ئەمان دەنە دەست تاریکی ئۆقیانوس و جاون ئەبین. ئەم قسانش لەسەر کێری هۆڕ غەریبێ هەڵکەنراون. لە ئێستا بەدواوە من ئیتر هەڵەبجەم، لە ئێستا بەدواوە من دەن کە فرمێسکی هەناری ئەو خەمە گەورەیەم. لە ئێستا بەدواوە من باری ئەو سێوەم کە ئیتر بار ناکرێ بۆ ئەوێ. لە ئێستا بەدواوە من تاڕێ لە ڕیشی هۆرەکەی مەولەویم. لە ئێستا بەدواوە ئەو شەمی شەمانی وڵاتمە و من وەلیم. پێم بڕێن من چی بکەم بۆ ئەوەی گریانی کافوری ئەم زەڵمەم لوزەوی کەم نەکات؟ پێم بڕێن من چی بکەم بۆ ئەوەی ئەم جوان و سەرکەشەی هەنیسکم ڕام نەبێت؟ دەبڕێن من چی بکەم چی نەکەم بۆ ئەوەی خوا بێتە خوارەوە و هیچ نەبێ بۆ تاوێ لە پرسەی ئەم مانگە جوانەدا لەگەڵمان دانیشێ؟ پێم بڕێن من چی بکەم؟ پێم بڕێن من چی بکەم؟ پێم بڕێن لەم دەشتەدا چۆن وا لەپڕ ئەم بنچی زریکانە گوڕیان کرد و بوون بە جوالە. لەم دەشتەدا چۆن وا لەپڕ ئەم گۆرانیە وەریوانە ڕوانەوە و بوون بەلالە. هەڵەبجە هەنگێکم ئەچمەوە ناو خەونی مناڵیم یادگار ئەمژم. زەرد و سوور 7 ساڵە خەیاڵم هاوینە و لە سەربان نەمامم پاڵکەوتوم. درەنگان خۆم ئەەکەم بە شوانی ئەستێرە، فەرەنجیم تریفە و تیزماڵکی هەورێکیش گۆچانم. مرواری ئەستێرە ئەژمێرم، حەز ئەگەم خۆزگەمە ئەو گەشەی سەرپەڕیان بۆ ناو چیخداگرم، وەک تۆپەشینەکەم بیخەمە باخەڵم. هەڵەبجە ئەم خاتە سەرشانی بەرزی خۆی قاچێکم ئەلەرزێ خەریکم بکەوم، بە دەستی چەپ خێرا تونقشی سنروێ ئەگرم و دەستی ڕاستە لەبڕم. وەک بە ڕۆژ چۆن هەناری باخی میر ئەدزم. ئەم شەویش ئاوەها ئەستێرەی سەرلقی ئەم باخی ساماڵەتا ئەگرم. وا ئیستا لە چیخە ئەستێرەم گرتوۆتە باوەشم لە دەنگی جلی و زووکەی ئەو. باوکیشم هەڵەسێ دەست ئەبا و ئەستێرە هەڵ ئەگرێ، لە نێوان مناڵی و شەعرزادای ئەنێ. لەم لاوە من ماچی ڕوومەتی زیوینی ئەەکەم و باوکیشم لەو لاوە شەعرێکی لە بەرانووسێ. 16 مار بەر لە نیوە شەوی ئەم ڕۆژە قچۆکە شازادە هەوایەکی مۆدێرنیزمی کرد، هەوایەکی دوو ڕەک لە نەسلی چەپ و ڕاستی سیاسەتی ئەم دنیا بەستۆکە، هەوایەکی کەتەی بە ئۆکی لە خۆبایی بۆنی دەم سیراوی
کت و پڕ هات و کۆددایەکی زەردی ئەلەکترۆنی بەرپا کرد دەستی بەسەر تەخت و بەختی ئاسمانە گرت بوو بە تاقە فەرمان ڕەوایی ئەم مەملەکەتە بەرینەی بەهار ڕێوەبانەکانی هەناسەی نێوان ئاسمان و زەوی بەست تەواوی دەرگاکانی بەهشتی کۆم کرد بە دەنگی تێکەڵی ڕۆژهەڵات و ڕۆژ ئاوا بەیان نامەی ژمارەیەکی خۆی خوێندەوە هەر ئەوەندەی لەرینەوەی گەڵایەک و کەمتر هەر ئەوەندەی تروکەی چاوی ئاوێک و کەمتر هەر ئەوەندەی نووزەی کارژۆلەیەک و کەمتر چی فریشتە و حۆری و پەری و باڵوار و بێباڵ هەبوون کردنی بە مۆم بێ ئەوەی هەڵیان وەرێنێ کردنی بە شوشە بێ ئەوەی بیان شتێنێ لە کەنار ئاوی ڕەشی ئەم ڕۆژە کەدا پۆل پۆل کۆترەکان سپی ئەچوونەوە هەر ئەوە بوو نان ئەگمان لە مەزرا و پاوەنە سەوزەکانی ئەم ڕۆژە جێژ و لێژەدا ئەسپەکان ڕەوە پاڵ کەوتبوون هەر ئەوە بوو نانە حیلان لە بەردەم ئەم هەواشێت کەدا چێ ئەتوانێ بە پێوە بۆتێ چێ دەستەوەستان نابێ هەر لە گاتاکانی سەردەشتەوە تا سەرمایی مارکس تا شمشێرەکانی زولفەقار ڕەشانەوە و بڵکیان کرد و خەبوون ئازایەتی جوامێری بیر و باوەڕی ئاگرین لە سەنگەرەکانی خۆیانە مەین بێ ئەوەی فریایی پەلەپیستەی تەقانی خۆیان بکەون بۆ ڕۆژی دوایی لە یەکە بە یەکەی کۆڵان و شەقامی ئەم سنگە خنکاوەی منە لە نێو ماڵانی ئەم سێدار ڕزیوانەی منە فرانی پاراسۆکانم بوو فرانی گۆرانیەکانم بوو منارەکان دار ئەلەکتریکی ملیان هەڵا کێشام هەندێک دەستی خۆشم پەنجەکانی خۆمیانە سەیر بوو ئەو ڕۆژەم قەت لەبیر ناچێ لە تاقە ڕاستە شەقامی ئەم لەشە سارد و سڕەدا چاوی زەقیم بڕی بۆ پاسدارێکی ڕیژنورانی بەسەر منی هەڵەبجەوە گریا و کەچی خێراش دەستی ئەکرد بە گیرفانەکانیا و لە دەنکە مێوشی گلێنەکانی سنە و ساڵاخیە خوارد ئەمە حکایەتی شانزەی مارد بوو ئەمە هاواری حکایەت کەچی خێراش دەستی ئەکرد بە گیرفانیا و لە دەنکە مێوژی گلێنەکانی سنە و ساڵاخیە خوارد ئەمە حکایەتی شانزەی مارد بوو ئەمە هاواری خنکاوی ئەم سنگەم بوو وەرچەرخە تاریکیم ئەم شەوە شەوێکی تیاترە وەرچەرخە ڕووناکیم ئەم خۆرە خۆرێکی زیاترە لەم دێڕە بەولاوە ئاوەڕۆی وشەکان لە دەنگما ئەگۆڕم لەم ڕەنگە بەولاوە بافڵی ڕەنگەکان لە چاوما ئەگۆڕم فەرهەنگم تەنگەتەنگ هەڵتەقی لەبەری ئەشکەنجە و ژوارە چوارچێوەی ئەم لەشە پابەندەم بۆ ڕۆحی ڕافزیم دەست نادا هەڵەبجێ حەلاجم چیت بینی لەم بەری کەناری گیانمەوە بەهاری ڕموزن گوری دڕ خۆری کۆر بەفری ڕەش بای خنکاو ڕووباری زۆر زبر بارانی وشکوڕەخ گڕی سارد خوێنی زەت هاژەی کەڕ گرمەی لاڵ چی ببینی کۆتی ڕق خەتری حەق تاوانی فریشتە منارەی جەردە و دست ئەی لەو بەرکەناری ژانتەوە پرێسەی خۆڵەمێش شۆڕشی مردوەکان لافاوی وشکانی هاواری بێدەنگی پرسنگی تاریکی هیوای ناومێدی سەوزاییتی نوێتی تێرێتی برسێتی و فرین جوانم من بینی لەم دێڕە بەولاوە ئاوەڕۆی وشەکان لە دەنگما گۆڕم لەم ڕەنگە بەولاوە بافری ڕەنگەکان لە چاوما ئەگۆڕم هەنووکە دارسێوی شعرێکم کۆچەری بنجوبێخ وەک پژی سەر لقم بەرەڵا ئەڕۆم و زەوی موال لە پەڕەی دەفتەرما ئەڕۆم و ئاسمان و باڵنگەمەوەتان لەسەری بێداڵە و ناو جانتای سەفەرما هیچ پەنا و پاسار و کوژبنی تاوێکم مەگەڕێن بۆ گوڵە فرمێسکێ جێمار بێ لەو ناوە هی خۆم و هی ئێوەش هەموویم هەر هەمووی بە باخ و پەرژین و جۆگەلە و بە درک و داڵەوە لەگەڵ خۆم هێناوە من ڕەنگە لە وەختی ڕۆشتنە ئەستێرەیش پرزەم بزەیەک یان قاقای شەوێکی بیرچوو بێ من ڕەنگە لە وەختی سەفەرا شڵەژا و تیرفانی یادێکم کون بوو بێ و لەوێوە چەند وردە خۆشیە کەوت بنە خوارەوە ئەژێ من کەناری مێخۆشی نوکتەیەک یان کۆنە چاویلکەی شعرێکم بیرچوو بێ
بەڵام من ئاخر چۆن خەمتانم بیرەتێ هەتاکو نالیتان لەلام بێ بەڵام من ئاخر چۆن ئازار و ژانتان بیرەتێ هەتاکو سەیوانتان لەلام بێ من دەستم خۆی دادەی قژداری خەمیکی درێژە من سرم خۆی ئێشە گڵۆڵی سۆزێکی ئاڵۆزە ئیتر چۆن خەمتانم بیرەتێ کەمیاوریش مەخیاڵم بۆ سەروی ئەو قامەتە من کە قۆزاخەی خەمێکم دەوری داوم چاوە کرد ئیشتیاقم بەحری تین و هیجرەتم سەحرا بەکۆ ڕۆحی نالی هەنگی عیشقە و شانەکەیشی ناوە کرد لە پاش تۆزێ هەڵ ئەسین و ئەیبەم ئەچین بە گوڵزارەکەی مەسعودا سوورێگە خوێن چاوم لێیە لە هەندە شوێن نامێکەکەتەوەچی لەبێن لە پاش تۆزێ هەڵ ئەسین و ئەیبەم ئەچین بە گوڵزارەکەی مەسعودا سوورێگە خوێن چاوم لێیە لە هەندێ شوێن دا ئەنوێ و بۆنی گوڵەکانی ئەکات ڕائەمێنێ لەسەر تری قسەکانی شاگوڕێکیانەکاتەوە وەی خاتە بەر پشتێنەکەی ئاوڕم لێ ئاتەوە پێ ئەکەنێت و پێم ئەرێ ئەم باخەوانە شتێمەگات بەڵێنە هەر ئەم شەو لە کەنار ئەو گۆمە غەمگینەی کەریشمان دوو قۆری یەکتری ببین من نالی حەسرەتی غەریبانە بینم ئەو شەوە لە گزم و توربەکراوە بینم ئەو چێوە کۆچەرا بینم ئەو کە هات وەک ئاو کە گەیشت وەک تیشک و کە هەڵنیشت وەکو باس من وەکو خەیاری شارە زوور لێ ئێسمە پێشەوە هەر خێرا هەواری گزینی چەند سەروی دەربەردەر هەواری گۆرانی وەکو خۆی ترافیە هەواری بەفری شێت لە دووری هاکۆک هەواری چەند زاری هیلالی وەکو خۆی ئەدەمێ و پێی ئەڕێم سەروەرم بەر لەوەی تۆ بگەیت لەوێ بوو لە جونێف ڕۆژێکیان لە جادەی ژمارە 1898 لە کۆشکی نسرم و شێداری مێژووە کلیکەی پێشینی تەختەبەند کلیکەی ڕۆژگاری و پێچاوپێچ بە کونی هەتاوە بردمێ ژێرخانێ لەوێدا چاوم کەوت بە یەکەم ڕەوڕەوەی زمان و بە یەکەم قوتیلکەی ناو ژووری شەوەزەنگ لەوێ بوو هەر خۆی بوو بەدرخان بەر لە من ئەتناسێ و باوەشێ ماچیشی بۆ ناردی من کە دیم شاخێ بوو ئارەقی سەردێ ڕوستونی ئەڕشت و منارەی وشە بوو ئەسووتاو بە پێوەستا بوو من کە دیم هەورێکی ڕیشدار بوو بە تەنهایی گەرمان من وتم سڵاو ئەی ڕۆژنامای با پیرە گەورەمان لەگەڵ چی خەریکی ئەو وتی خەریکم بە وشە دیواری تاریشی کونەکەم ئەگەڕێم بۆ هەتاو بە کونی هەتاوە من هاتم وام پێوت ئەو وتی باش هاتووی تۆ شەعری کام شاری من وتم هینالی ئەو وتی ئاخ نالی دوو زام و دوو کسپ و دوو ئاخی چل لەیەک نسیسین هەر ئەڕی جمشێم غوربەتەین ئەی هیچی لەگەڵ خۆت هێناوە بۆ شەوی غەریبیم من پێم وت مۆمێکی ئەشکەوتی باڵەکیان یەکەمین ڕۆژنامەی بارانی ئەیلولم هێناوە من دەنگی پێشمەرگەم لەگەڵ خۆم هێناوە من پێم وت مۆمێکی ئەشکەوتی باڵەکیان یەکەمین ڕۆژنامەی بارانی ئەیلولم هێناوە من دەنگی پێشمەرگەم لەگەڵ خۆم هێناوە ئەو وتی ڕۆژنامە پەنجەرەی دڵمانە ئەو وەختی کە بەسەر دنیا ڕوانێ ئەوە تا من لێرە یەکەمین پەنجەرەم کردەوە تیلچافە ڕێوبانی هەنگاومان سیرکە چواردەوم بە ناسۆر گیراوە هەر حەرفە و هاوارم لێ ئەکا و نامۆیش درک و داڵ خۆش هاتی دیارێکەت نەوەمە و خۆزگەم بوو بیبینم ئەزانم کە نالی ئەو کاتە کەژێکە و لە بناو تالوتکەی هەر جۆیە وەرچاوە ئەزانم ئەوێ بزانێ ئەستێرەی فرزەندەی لانەوات لە چۆن و جریوەی غوربەتیان لە کام لا ڕژاوە بۆیە من هەر ئەدوێم سەروەرم هەروەهایش لەو لایش بووم لە پاریسی بە شەعر پارا و بە هزر چراکان شەوێکی تەمومش بە دەوری مێژوودا با پسکەی پرسیار بووم
هەر خولم ئەخوارد و وێڵبوونم ئەیپرسی شەریف پاشا سەعید خەندان شەقامی میسین ژمارە 20 ئەمەیشیان بەر لە من ئەدناسێ و بە منە دوادەقی یاداشتی هاواری زانی خۆی بۆ ناردوین سەرەتا ئەچوومە بەردەمی هەر کەسێ سەرێکی بە ببوورە ناویوانایەتە خەیاڵم یان ئەیوت پێم وا بێ شەقامی میسینیش بەرجا دەکەوت بێ نەما بێ نازانم ئەم پرسی و ئەڕۆشتم با گژەی سوەراغ بووم خۆم لەگەڵ خۆمە دوام من ئەبێ لوتکەکان وێڵ نەکەم بۆ ئەوەی بچمەوە سەر چاوەی بەرزایی من ئەبێ سوورەکان وێڵ نەکەم بۆ ئەوەی بگەمە سەرەتا و کۆتایی تا دوایی شەقامێ بردمێ بەر کوشتی کتێب و ڕۆژنامە فرۆشێ کوشتەکە بێهودە ئەیڕوانێ دەوروبەر وەک ڕامبۆ کوشتەکە لە ماری نەهێنی جۆچەمی مانگ ئەچوو خاوەنی کوشتەکە درێژ و ڕەقەڵە هەر ئەدوت خاوەنی شەبەنگە بەر ڕۆژە ئەدرسم دایە دەست چاویلکەی هێنایە سەرلوتی دوای کەمێ بە پەنجە ئاماژەی بەرەولای گردێکی ڕووتەڵە بۆ کردم پێیوتم جەنەڕاڵ ئەی ناسم هەموو ڕۆژنامەم لاکڕێ هەر لە دوای کنگرەی ئاشتی بوو لە خانووی شەقامی میسینیش دەریان کرد لەو ساوە کۆترێکی برسیە لەو ساوە پاریسی شێلانی وڵاتی لەبیر کرد داخەکەم ژەنەڕاڵ خەونەکەی وەکو خۆی ئێستاکە لە ژوورێک زاوە تەنگوتار داخەکەم وڵاتی ژەنەڕاڵ ئەسپێکی بێکەسە لە دنیای ئەمڕۆدا چه حیلەیە بیسێ هەر ڕۆیشتم هەتاکو سۆراغی مەراقم گەیانە ژوورەکەی ژوورێ بوو بەقەم بوو ڕەنگ و بۆی بۆیرش بوو هەناسەی غەمگین بوو لە دیدەی تۆ ئەچوو سەروەرم من کە دیم قەڵەمی کۆماوەی ڕیستی پڵنگی پەککەوتە خەریک بوو بۆ جاری سەدەمین یاداشتی بۆ دنیای کڕوچۆرە نووسی ژوورەکەی سیخناغ بوو لە چاوی ئەبڵەق بوو یاداشت و لە ڕیزە تابوتی دۆسیەی بەڕێنی دەوڵەتان پر بوو پر لە چڕە دووکەری دێهات و پێشکەی سێدارەی شەقامی نێوشاران زەمانێ من لە لای دانیشتم درەنگان شریتی ڤیدیۆکەی هەڵەبجەممایە دەست کەلەیدا شاخی پیز زۆر گریاوەستی یاداشتی داباری کە هەڵسام پێیوتم ئەم شەوی دۆزەخە مەگەر هەریەکێکی وەک نالی بیکاتە بتوانێ بیکاتە ڕەشماڵی سارێکی زۆر گەورە بەردەوام من زەمانە ئاژوێم ئەدوێم و نالی سەرجۆگرێ لەهۆرم هەتاکو پێ ئەڕم وا ئیستەشتەر وەرم یەکەمین ڕۆژنامەی هەناسەی بەدرخان یەکەمین یاداشتی فرمێسکی خەندان و یەکەمین ڕۆژنامەی چریکەی ئەیلۆلم پێچاوە لەسەری بڕای مارتەوە و لەگەڵ خۆم هێناوە من پێی ئەڕێم دەسەرم و لێم بگرە سەروەرم بۆ ئەوەی لە یەکتردا نەبڕێین بەڵێنە هەر ئەمشەو لە کەنار ئەو گۆمە غەمگینەی تەنیشماند و قۆری یەکتری ببینین ئەمشەو خەوێکم دێتە دی و ئەبم بە شعرێکی باڵار لە خۆشیانە باڵ وەرئێم لە ئاواز و دەنووک ئەگرم لە تریفە و شەپۆل ئەکەم بە هێلانەی تازە هەوار ئەمشەو خەوێکم دێتە دی و لە خۆشیانە نیگام ئەبن بەکارێز و قژم بەجیا و پەنجەکانم بەگەڵایدار ئەمشەو خەوێکم دێتە دی و نیشتیمانم لە ناو دیدە و لە ناو دەنگ و لە ناو ڕیشی نالیدا دێ و دەگاتە لام سنگم ئەبێ بە خاک و خۆ سرم بە سوکوی سەر شەقام ئەمشەو خەوێکم بەختیار مەراقێکم پێور ئارام ئەمشەو مناریم ئەبارێ بەسەر یادی سەوز و سوورا و ئەبمە دەربەنگی پەپولە و دایکم ئەبێ بە مامزێ سپی و حکایەتی گردی ڕەشیش بەگرمەگرمی گاڵەی هەوری سەرشار ئەمشەو خەمێکم بەختیار مەراقێکم پەلو پۆدار لە سووتانە هەڵە خوڕێم و لە گریانە سەوزم ئەکا هەڵەبجە یار ئەمشەو خەوێکم دێتە دی و ئەبم بە ئەسپێکی باڵار ئەم جاریان من ناتمەوە لای نامۆی و شەو درەنگان هەر لە کەنار ئەو گۆمەوە جڵە و بۆ باشل ئەکەم و لەگەڵ لالی ئەڕۆمەوە بۆ لای گۆژە و پێشیشەوە ئەچینەوە لای سالم و حەبیبەی شار کەس نییە سەرشانە دەبێ بە فەوزا وەرە قەرزان
ئەچمەوە بەهاری ئەچمەوە کە سیروان وەکو من ئارامی هەڵئەسێ مەوسمێ کە خونچە وەک پەنجەم قەسیدەی پشکوتن بۆ لێوی حەبیبە و شارە زورە نووسێ ئەو دەمەی هەڵەبجەی کەژاوە بە سواری ئەسپەکەی مەولەوی سەوزتر دێتەوە ناومان و ئەو دەمەی کە گوڵان لە ماچی هەتاوە غەرقە بێ سێ کوچکەی سەفەری بارانین سێ قۆڕین مەولانە و حاجی و من بڕیارە ئەم جارە پێکەوە بگەینە ساراکەی وڵات و پێکەوەی بەسەر خەمدا بکەین ئەی باشە سەروەرم کەی هاتی چۆن هاتی سالمت نەبینی پێشەوەی کۆسکەی لەبیر مە ئەو سوبحی پایزەی کۆچم کرد منیش وەک نارەوەن ئەوەریم بەیانیم غروبی وەسڵم بوو ئاگر بووم لە سەرمای سیراتا لەرزیم بەڕێوە کوڵوکۆم بردە لای سالمی نەسیمی شارەکەم گریانم ماچی کرد سەزانم باوەشی پێدا کرد لە بیرمە پێی وتم ڕەفیقی ڕاحەکەم وێڵاشی تەنیایم بەم وەرزینا وەختەی چاو ڕێزان بەرەو چۆ چاوەکەم ڕوویژی لەی خۆم تێکرد عەزیزی ئازیزان چارەنووس ڕێباری ڕێهات و نەهاتە و نازانم هودهودی ئەم ڕۆحەم بەرەو چۆ ئەفرێت و کام کونجی غەریبی ئەبێتە هێلانم نازانم مەوجێکم سەری خۆم لە خۆڵا هەڵەگرم شعرێکم کلاوتل ئەڕۆم و درەختم باڵەگرم سالمی هەناسم ئەرزووی من هێندێ کە جارجار ئەسێرەی کشاوی یادی من لە خەونی قەسیدەی جوانتانە ببینن ئەوەندە و ڕۆشتم و لەو لای وەیس بەولاوە بۆ دوجار ئاوڕم لە چاوی جێماومدایەوە ئاور لەو ساوە شەوگاری هیجرەتم گوچانی تاریشیدایە دەست غوربەتم لێرەدا پێی ئەڵێم گەورەی من ڕێم ئەدەیتا منیش ئەو شعرنامەیەی کە دابووم بە هەمان بادی تۆ بە هەمان پەیشی تۆ تابی باد بۆ چەندان سالمی شارەکەت نیشانی تۆشی بەم ڕێم ئەدەی جۆل لێبێ بەڵام من سەروەرم ئەزانم کە جوی تۆ چاوی تۆ نائاشنان بە زەنگ و بە وێنەی زایەڵەوتان و پۆی ئەم جۆرە شعرانە ئەوتە چی سەروەرم دڵنیام ئەو ئەڵێ ناسک بێ و خەیاڵی تا بفرێ حەز ئەەکەم جۆم لێبێ ساڵ مەکانی وڵاتی خەندەی گریا و ئەی کەشتێکانی نێوتۆفان هاوڕیان لە بەندەری تەمومژی ئەم کۆچەوە کە شەوتانی بە ئەستێرە و شەعر و زام و سیرۆکەوە کردووەتە کۆڵ لەم بەندەری غوربەتەوە ئەتان بینم لە نێرینەی زەریایەکی ترسە لەگەڵ نێرە نەهەنگێکی شێتە کە مێژووی لیخن کردووە و ئێستی خۆرەتاوە کرۆژێ و جوانیە خوا ئەتان بینم هێشتا لەسەر تەوقی سەری وەکو چاوتان وشەتان پریشکە هاوێ و دەنگتان گزەی هەڵکردنی هەر پێماوە ئەتان بینم سراوی ستونی قەڵەمتان وەک گردنتان گەشت ئەسووتێ و چارۆگەی هیوای سپیتان ڕژاکاوە ئەی کەشتێکانی نێوتۆفان لەم بەندەرە لەمینەوە کە ڕووناچی ئازارتانی چاوت تلۆ کەڵمژیوە ئەتان بینین حوتی تۆفان بەدەم باداوەی زەردەوە ئەتان بات و ئەتان هێنێ و وەک لاشیپانی کەشتیتان دەرگای لەشتان شەقەشەقی فێەکەوێ و بەڵام لوتکەی بەجلیوەی جانیشینتان وەک پاڵاتان ڕێگ وەستاوە ئەتان بینین لەناو ئابلوقەی نێزەدا سەرتان دمدمی تازێ و سوانی لە بجێڕینی وشەیش قولەی خامەی ئەم زمانەی بەرنەداوە سالمەکانی وڵاتی خەنەی گریا و ئەی کەشتێکانی نێوتۆفان هاوڕێیان تا ئەم تۆفانی نەهەنگە کوڕنووشی نیشتەوە ئەبا بۆ زەمین و هەتا تاریشی ئەوەرێ هەتا کەشتێکانتانەیکەن بە جەژنیا و هەتا بەندەرمانێکەن بە جەژنی کەشتی ئەبێ بانگی سەری ئێمە نەئوو سەوڵەکانی دەستی ئێوەش نەئوو نەعبێ سالمەکانی وڵاتی خەندەی گریا و هاوڕێیان ئالەم تاقە وشەیەدا دوار ڕۆژهەناسە ئەدات و هەر لەم تاقە وشەیەشدا خەون هەڵدێ بەڕێنە هەر ئەم شەو لە کەنار ئەو گۆمە غەمگینەی تەریسمان دوو قۆری یەکتری ببینین وەک شادی کات کەمە و وەک کفتەیش پرسیار زۆر من ئەبێ ئەو پرسە گرنگم گیر نەچێ هەر کە دین پێی بڕێم سەروەرم مەراقە لە دوری زمانی کوردیا مەراقە
لەبەرچی دارمێوی شعری تۆ کۆچی کرد بۆ ژانی بەیارت جێهێشتین بۆ بەسەر تینوێتی ڕووباری گیانمانە هەتا سەرداڵ نەکرد کولە بوون تورکان و بەرخۆریان لێگرتم هەتاو من سێی کرد مەلێ بووم بێتشتی ئەو عیشقە ئەمردم مەهێ بوو وڵاتی بابانم لە شەوی دەیجووری تورکانە کە گیرا کوشتیان و ئەیانویست بە خوێنی ئەو مانگە ئەسپی شۆم چاوانم چی بڕێم نەشمیز لە نێوان پاشاکان برالەی دوژمنە بۆ عەجەمیان تورکان من شیر بەمیان قەڵغان سەروەرم بۆ سەخی ئەستەمبوڵ هیزلالە شعرێکی کان ئەڕوا دەریاچەی ئەو خەونە هیچ گەرا ئەسێرەی جێ نەهێشت قەتارەی ئەو هەوری وشانە نەخرۆشان گزنیان دانەڕێشت بۆ جارێک هەر جارێک لەو ئاسکی شعرانە یەکێکیان نەگەیشتە لای ئێمە آخر چۆن سووتێم ڕۆشن نیم آخر چۆن هەڵوەرێم پاییزی شعر نیم آخر چۆن شارە زور هەورم بێت سێڵاوی وشەنیم آخر چۆن حەبیبە ئاستم بێت من دەشتی پاراوی خەیاڵ بەستەنیم کەم بووە شەوانە خەم نەزێ و ئەسێرەی شعرێکی لێ نەبێت کەم بووە ڕۆژانە من نەبم بە هەڵم و دانەکەم بۆ شەوێ زیاترنی ئەچمە پێچەوە بۆ مژینی خەمیسبی خۆشەویستیم ئەبێ بەهەنگ ڕیشی بەباخ زیاترنی ئەچمە پێشەوە هێواش هێواش هەردوو کۆترە ساردەکانی دەستی ئەگرم هەر بەدەم گمەی شعرەوە ئەیان خەمە ناو سنگمەوە بە گریان دایان ئەفرۆشم هەوریش ئەدەم زەینی خۆم کەم بە ماسی بۆ ئەو بەحرەی لە بەردەمما دانیشتووە هەوریش ئەدەم تەماشام کەم بە بەران بۆ ئەو شێوەی بەرامبەرم ڕاوەستاوە دواتر ئەدوێم ئەبن بە چیمەنی قسە بە چواردەورا ئەتەنمەوە ئەو سائیتر بە درێژی باسی شار و هەناسەکانی بۆ ئەکەم باسی سوڕانەوەی مێژوی خوێنی بە دەوری کووردا بۆ ئەکەم حکایەتی بێکۆتایی ڕیس و خوری سەنگەکانی بۆ ئەکەم باسی تاقمی ممتازی قوربانیەکانی بۆ ئەکەم شەڕی نێوان سەری خۆم و دەستی خۆمی بۆ باسەکەم ڕووناچی بۆ ئەجێڕمەوە تاریکی بۆ ئەجێڕمەوە اینجا تۆزێ ئەچمە دواوە ئەو ماچانە و دیوانە تازەکەی خۆی و ئەو کوڕەباڵەی بە دیاری مەلا عەبدولکەریمی مودەڕیس بۆی ناردبوو ئەیان پێچم لە ڕێحانەی بیارەوە لەسەر ڕانی بۆی داهێن ماچەکانە خاتە سەرچاو پڕ بە گیانی ئاوارەی بۆنی ڕێحانەکانەکە هەر لەویا کوڕەباڵیش لە بەرەکە دیوانەکە ئەکاتەوە دەستێک بە ڕیشا ئەهێنێ ڕوو تێکات و پێمەڕێ ئەم پیرەشمان چیایەکە وەک شنەلوێ واصلی کە عەبیری سەلامم بۆ و پێشی برێ لە دڵمایە وەکتان جەرۆ شعرێکی باو نەکراوەی نالی کە پار زستانێ هەورێکی شعر دۆستی قایمکار لە ئەستەمبوڵەوە بۆی هێنابوو کلی ئاوریشمە خەیاڵم کلمی ئاوریشمە خەیاڵم بۆ سەروی ئەو قامەتە من کە قۆزاخەی خەمێکم دەوری داوم چاوەکە ئیشتیاقم بەحری تین و هیجرەتم سەحرا بەکۆڵ ڕۆحی نالی هەنی عیشقە و شانەکەی شیناوەکە و ئەوەندەم پێ ئەکرێ لە دوودی هەناسەی درەختی عەلەمدار وەک لاکێش پارچەیەک لە دووکەڵ ببڕم و ئەستێرەی ئەم دڵی پێوەکەم بۆ ئەوی بۆی بکەم بە ئاڵای پێشوازی ورشار پێش ئەوەی ئەو بگات من دێنم لە هیلال کە ژاوە و لە گریان ئەستێکی حیلەدار زینەکەم سووتانم سوارەکەم تا بەغار کۆی بکا بەگەلی ئەو کۆچی بەفرەدا و دووراودر بڕوانم پێش ئەوەی ئەو بگا بزانم تۆن ئەبم بە قەتەی ئارەقی سەرگۆنەی شعرێکی زوروات هەرکە هاتوێڕم سەروەرم بۆ پرسید زارم وەکو هلال و نەحیفم وەکو خەیاڵ ئایا بەزارا دێمەوە بەدڵدا دەکەم عبور پێی دەڵێم قوربان تۆ خۆت زاری بۆ شەعری وڵاتی بابان و خۆت قولەی دەنگیام قەڵای تۆ قوربان خۆت دری ئەماسێ بارانی زمانەی پێی ئەڵێم قوربان خۆت
دارشاتی و شەیت و خۆت باڵی دەنووشی گۆرانی و یەکەمین جۆلانی هیلالی هەڵوەستی هەر خۆشت شمشاری لالێوی تەژان و هەر خۆشت ئاوێنەی بای سەوزی پێدەشتی پێی ئەڵێم گەورم تۆ لە دوای خۆت بۆ ئێمە میراتی خەمێکە بەجێهێشت بەردەوام بەهاژە و کەفتڕێن وەک زەڵموو کەڵەگەت وەک کێرۆی سکستوری گوێستانی تانجەرۆ بەڵێ نهرم شەو درەنگان لە کەنار ئەو گۆمە غەمگینەی تەریشمان دوو قۆری یەکتری ببینی هەر ئەم شەو من نالی حەزرەتی غەریبان ئەبینم ئەو شەو لە گزم و توربە کراوە ئەبینم ئەو کێوە کۆتەرە ئەبینم ئەو بەفرە فەرەنجی لەبەرە ئەبینم هاوینە و لە ماڕی پائیزا جڤینی غەریبان ئەم شەوە لە چۆ دار بەڕووی لانەواز ڕەگەدا بە کۆریاوەگاتە ئەم ناوە لە چۆیە پرشنگی دەربەدەر لە چۆیە ڕواری ئاوارە ئەستەموڵ لە ئەم چێە بۆ هەتاو ئیزگەیە بۆ خەونی غەریبان یان تۆڕە بۆ مانگ و چەقۆیە بۆ ملی ئەسێران ئەستەموڵ دەروازەی بارانە یان شعری کولەیە و شمشێری دەسڵتان ئەستەموڵ سلوەیە ئارامە هەتوانە یان خوێ بۆ زامی دەڕێزەی عاشقان لەوێوە نالی دێ و شارە زور لەگەڵ خۆیە هێنێ لەوێوە قەت نەسیە و خەمە باڵەگرێ و هەڵ ئەفرێوە سووتێ ئای عشقی دار و بەرد وای عشقی خاک و خۆڵ ڕۆژنی ئەو نەبێ بە مێرجی خەونیەک و وڵاتیش بە جوانووی غار کەرین واڵەی سەرسەنگی وای عشقی ئاوگڵ ئای عشقی جوجا و لە قوسڵ ڕۆژنی ئەو نەبێ بەکانی یادێک و وڵاتیش بە قاسپەی کازیوەی نێودەنگی ئای عشقی مەڵکەنی وای عشقی کانێستان شەونیە ئەو نەبێ بە چیغی سەربانێ و شارەکەی بە مانگی وەری یاوینی خەیاڵی بەڵێنە هەر ئەم شەو درەنگان دوو قۆری لە کەنار ئەو گۆمە غەمگینەی تەنیسمان یەکتری ببینیم تا ئەو دێت تا ئەگات من ژاغەی تەماشام لە سیلەی هەر دێڕە شعرێکی غەریبە ئەنێژم هێڵ بە هێڵ هەناوم بە قەڵە مەچێڵم ئازارم چووزەکەم لە چشت و سەری شەمتڕ ئەەکەم لە باران تا ئەو دێت تا ئەگات من سرای دیوارکوی منی خۆم لە حوجرەی کەشێدا هەڵەکەم زێبارە هێنمە ڕۆحمەوە و بەژەی ئاو کەناری تەنیاییم وەکو تار لێ ئەدەم تا ئەو دێت تا ئەگات من ئەبم بە پەیشی شارەزا و بە بادی خۆش مرور لە سووتوی هۆرەکەی هاواری شارە زور بە دیدەم مێژوێت ئەشێلم ئەیشێلم تا ئەیکەم بەسەری بڕاوی سالم و بۆی ئەبەم بەڵێنە هەر ئەم شەو درەنگان لە کەنار ئەو گۆمە غەمگینەی تەنیشمان دوو قۆری پێک بکەین ئەزانم هەر کە هات وەک ئەسپی بولەرە ئاپوری پرسیاری چون پڕمەوسم کۆڵ و چەپۆکانە فرۆشێت پونژانی خەزان و هەڵوەدای زریانی بێداڵە و بێپەنا هەناسەی ئەو سینە شەقارە لە منفام ئەو ڕوژێ ئەزانم هەر کە هات ئەو ئەبێ بە حیلەی سۆراغ و برێسەی ئەداتە سوارناڵە و تەپوتۆز لە دەشتی ئەم سیماخۆری نەم هەڵ ئەسێ ئەپرسێ و ئەپرسێ ئەم جارە ئەو بەردی کۆڵانی یادێک و ئەو داری نێوخەونی باقێکی وڵاتی گوڵعومەر نامێنێ هەواری نەپرسێ ئەم جارە ئەو باڵای قەسیدەی نیشانەی پرسیارە و لەو بەری هەر بستە سۆزێکی هەواڵدا چاو لە ڕێدای ئەنێ ئەم جارە سالمی ناو زوڵمەت یەک گەمێی چارۆگە سوتاوی شەو نییە ئەم جارە سالمی هاوڕێی جێنیشتەی دۆزەق و هۆنراوەی داپڵەخا و زووخاڵە وشەی شار قەڵەمی باڵکرا و ڕێسکەن و کاروانی دووکەڵ و سێبەری پەرپەرتی وەشومن ئەم جارە نارەوەن بە تەنیا پەنجەرەی حوجرەکەی خانەقا بۆی ناگری ئەم جارە هەر پردی سەرشەقام بڕبڕەی پشتێکی گۆرانی شار نییە بە تەنیا کانیبا شاخێکی گرمۆڵە و سەرچنار مراوی خنکا و بە تەنیا حەبیبە ژیار نییە کە گەیشت پێی ئەڕێم سەروەرم سەرکردەی لەشتری خەموداخ مەترسە لە دوای تۆش سوپاکەی خەمانمان بەهێزە و سەرکەوتوو لە دوای تۆش نەشکاین بۆ پشکین کە شادی ئەوەندە لاواز بێ و ترسنۆک بۆ پشکین کە خۆشی هێندە زوو
لبردم هێرشی کۆسمانە ببەزێن. من دەمێک بوو وێنە کێشی خولیای سۆسیم بەرامبەری ئەو ئاسۆیە ڕاوەستا بوو. من دەمێک بوو جوڵەی پەنجەم بوو بوون بەهێری باڵای ئەو، تلوکەی چاو بە نوختەی سەرتەوێری ئەو، هەناسەکانم بۆشایی و ئازارەکانم ڕووناکی و شەوقم سێبەر. من ئیستاکە وشەم لەناو دەفری شەعرە ئەگرمەوە، خەور و سروشت و ڕەنگ و دەنگ تێقەڵەکەم وێنەی نالی وا ئەکێشم. سیمایەکی بە زەڕکەفتی ئەشکەنجە و داغ درەوشاوە یان گردەتەمێشی تێقەڵ بە زەردەپەڕی ئێواران، دوو چاوی ڕوون لە بنیانە چەوی خاوە بریسکەی دێ، دوو گۆی ورشەدارن لەناو دوو کەلانەی قوماتە بزافیان تیژ و بێ ئۆقرا، بەسەریانەوە دوو برۆی تەنک پەیوەست بەردەنوێژی تەوێڵەکیان هەڵگرتووە کە باران و گوو شەعر نوێژی لەسەردا ببەسن، دوو ڕوومەتی پڕ لە دێراو بە زووتی ساڵ ڕێڕێبوون و کەوتونە بەر چڕی سێبەر، کەپوویەکی بە قۆرتوڕە دەمولێوێک وەک هەمیشە ئامادە بێ ماچی خۆشەویستی بکە، ڕەنگی پشی تاریک و ڕوون، دەست و پەنجەی بچووک بچووک مناوانە دەنگی هێور وەختی ئەدوێ، دەستیش ئەبێ بە جۆلانە و باڵک بە باڵەکانی ئافاوتن دێن و ئەچن کە شەعر ئەخوێنێتەوە لەگەڵیا چەمێتەوە وەکو سوستە بۆ زمانی کوردی بەێوایە، پاڵی کوڕیشی تێکەڵاو سنووریان زەردی دووکە، دەمارەکانی پشتی دەست وەک جۆگەلەی باریک و شینی سەر نەخشەن لە زۆر کەس باڵای کورتە. بەڵێنە هەر ئەم شەو دوو قۆری درەنگان لە کەنار ئەو گۆمە غەمجینەی تەنیشمان یەکتری ببینین، هەر لە دوای گەیشتن ئەو ساتەی کە دەستم ئەخەمە ناو دەستی غوربەتی، دەشم شاڵ پەنجەمن و نامۆیی هەردووکمانە ژەنن، ئەو ساتەی هەواری ڕیشەکەی ماجەکەم دوولێوم کەناری کانین و گۆگرن، ئەو ساتەی کە چاوم ئەبڕمەنێ و چاوی هیجرەتی فلمێسکم پەپولەی سپین و لە زەردەی ڕوخساری ئاڵەفڕن، ئەو ساتەی کە پرژە و تنۆکی دوانی لێم ئەدا قاقڕ و ڕوتەنی بیستنم بە ئاوی دەنگەکەی شینە بن، ئەو ساتە پێی ئەڵێن سەروەرم تۆ نووری تەوێڵی وڵات بۆی گەیشتی، ئەوە تا من لێرە چوار وەرزە تەنیایی بە بێری تاریشیم چێڵێ تەماشا زمانی وەڕزبوون خەریکە بەدەنووک هەناوم کوندکاو هەرامم هەڵکۆڕێ سەروەرم من ئێستا بۆ جانم چیرێژی پەنجەرەی ئەزمڕم لێ دەوێ مەهێڵە ئەم هەوای ناسۆرە ڕەنگ و بۆی هۆنراوەم بەرێت و مەهێڵە لاوکم هەروە هەڵوەرێ سەروەرم من ئیسە لەم دوورە کەوێکی کەسیرەم بۆ چینەی گۆرانیم بۆ باوەڕی دڵاریم سەروەرم من مشتێ لە خۆری سەیوان و کاسەیەک بارانی سەرگۆژەم لێ دەوێ بەڵێنە هەر ئەم شەو درەنگان لە کەنار ئەو گۆمە غەمجینەی تەنیشمان دوو قۆڵی یەکتری ببینین. ئەزانم هەر کە هات پێم ئەڵێ دەشتی خوێ و برینم ڕێبواری پێپەتی سەر ئەوە، من گەڵا ئاخێکی وەریوم ڕەشەبای مەوسمی فیراقیش، هەر ئەمباو ئاشیان بە تەنها قەڵەمی بێخەوە ڕەفیقان، بەڵام ئەس هەتاکو ئەم ئاشی غوربەت و حەسرەتە بمهاڕێ خەیاری حزوری لای ئێوەم ورترە، ئەم بادەی بەهەشتی سوراحی گردنم تا هیجرەت کۆنیکە بۆ نەسری قەسیدەی داهاتوو نۆشینی خۆشترە. عەزیزان لەکوێ بم تانجەرە و ئاوێنەی پێش بووشی بەیازمە و چاوانی حەبیبەش کەوسەرمە لێ ئەسمە پێشەوە و ئەپرسم سەروەرم کەی شعر بەسەر تا ئەبارێ و ئازارێ تەڕئەکە، ئەو فەسڵەی کە عەشق ئەبێتە ئاسمانم، ئەو دەمەی کە سەرم تەخماخە ئاتت و ژان ئەبێ بە هەورم. سەروەرم ئەی بادی خۆشمرور هاتەوە کەتەری ئەو خۆزگە عەوداڵە چی ئەڕێ، ئەو پەیکە لە چۆیە دیدەنی خاک و خۆڵ کەی ئەکەی، هەویش وەک کۆترەکەم وەک خەونی ژوورەکەم وەک دەنگی سالمی هاوڕێم لەوێ و عاسیەتە تەری ڕۆحەکەم، بەڵام ئەم جارە لەسەر ئەو ناوەستم. حرفی تۆ گەشترە دەنگی تۆ پڕترە بێ دەعوام پەتکیژ نیم، پێی ئەڵێم گەورەی من پێم ناڕێ ئەو هەودای گزنگی چاوانە چۆن ئەەکەی بە دەرزی حرفەوە بۆ ئەوەی خەم بدرویت بە باڵای حەبیبە و عشقەوە، پێی ئەڵێم بە گەڵاتە قەری پایزان
چۆن هەوردا ئەدروی بەشانی غوربەتاو چۆن فرمێست ئەڕوێنێ و هەواری بروسکە چۆن خستە سەرتەوە پێم ناڵێ سەروەرم ئەو سڕەم پێ ناڵێ ئەستی بای زمانت چۆن ڕام کرد لە چۆ چویتە ناو دڵۆپی باران و چۆن توانیت بە چشکا هەڵگەڕێی چۆن توانیت سەرچنار بەکرەجۆ خاک و خۆڵ خانەقا هەر هەمووی لە هەزامی هیجرانت بارکەیت و ئەو زامەش بکەیتە خوێاوی تانجەرۆی دڵتەوە چۆن توانیت بە جومگە و بڕبڕەی شعرێکی لانەواز پردەکەی سەرشەقام دروستکەیت چۆن توانیت دەروونت بە دەمی هیلالی لاواز هەڵکەنی و دارەکەی پیرمەسوور لە ناویا بنێژی پێی ئەڵێم گەورەی من چۆن توانیت بە تاڵە زوڵفێکی حەبیبە گرتۆڵکەی ژانی خۆت لە قەدی شەوانی تەنیایی شەتەکدەی چۆن توانیت بێ سەوری دوو دەستی نیشتمان بە گەمیەی لێ و مەوجی گەرداوی غەریبی ئەم ڕێگەی نەهاتەواتەیکەی پێی ئەڵەم سەروەرن من وەکو بزانم ئەو خاکەی کە ژانت یا پشکوت بەرکاوی تینوەتی عەشقێکی بەپید بوو من وەکو بزانم تۆ شەوت بۆ گریەی چاوانە قۆرەخ کرد سوتایت و ئەو ساکە کازیوەت گۆڵ شعری خۆری گرت هەر ئەم شەو درەنگان دوو قۆڕی لە کەنار ئەو گۆمە غەمجینەی تەنیشمان یەکتری ئەبینین جڤینی غەریبان ئەم شەوە سوتانی غەریبان ئەم شەوە ئەو وەختەی ئەگاتە بەردەمم ئەو ئاوە و من داربی و کوڕنووشی بۆ ئەبم ئەی بینیم چڵێکی دارەکەی پیرمەسوور گۆچانی دەستێتی ئەی بینم ڕێەکا و دووسێ پۆلچۆلەکەی کانیبا بە دەوری دەغڵەکەی ئەو سەر و ڕیشەدا خول ئەخۆن ئەی بینم دوورا و دوور ئەی بینم تەڵەیەک گوڵجاری گوندەکەی ماڵیاوە سەرپێچی سەرەتی ئەی بینم ئەڕوات و تانجەرۆ ئەم قاچی و شیوە سوور قاچەکەی ترێتی شال و مل دەوەنی لای تەکیەن یان مۆم و ژێر پیاڵەی حوجرەکەی مزگەوتی سەی حەسەن ئەو پەنجەی دەستانە پەلکە جای لە زیوی جۆزەڵ من یا هەنگین یەوشانەی قەسیدەن ئەوەندەم پێ ئەکرێ هەر کە هات کلیسەی بۆ بکەم بە فەرش و لە بەرپێی سروانیا ڕای بخەم ئەوەندەم پێ ئەکرێ لە دوودی هەناسەی درەختی عەلەمدار وەک لاکێش پارچەیەک لە دووکەڵ ببڕم و ئەسێرەی ئەم دڵی پێوەکەم بۆ ئەوەی بۆی بکەم بە ئاڵای پێشوازی ورشار پێش ئەوەی ئەو بگات من دێنم لە هیلال کەژاوە و لە گریان ئەسپێکی حیلەدار زینەکەم سوتانم سوارەکەم تا بەغار خۆی بکا بەگەلی ئەو کۆچی بەفرەدا و دوورا و در بڕوانم پێش ئەوەی ئەو بگا بزانم چۆن ئەبم بە قەتەی ئارەقی سەرگۆنەی شعرێکی دووروڵات هەرکە هات پێی ئەڵێم سەروەرم بۆ پرسیت زارم وەکو هیلال و نەحیفم وەکو خەیاڵ ئایا بەزارا دێمەوە بەدڵدا دەکەم عبور پێی دەڵێم قوربان تۆ خۆت زاری بۆ شەعری وڵاتی بابان و خۆت قولەی دەنگێم قەڵایێ تۆ قوربان خۆت دوری ئەم ئاسێ بارانی زمانەی پێی ئەڵێم قوربان خۆت دارشاتوی و شەیت و خۆت باری دەنووشی گۆرانی و یەکەمین جۆلانی هیلالی هەڵغەستی هەر خۆشت شمشاری لالێوی کەژان و هەر خۆشت ئاوێنەی بای سەوزی پێدەشتی پێی ئەڵێم گەورم تۆ لە دوای خۆت بۆ ئێمە میراتی خەمێک بەجێشت بەردەوام بەهاژە و کەفسڕێن وەک زەڵموو کەڵەگەت وەک هێرۆی سکستوری جوستامی تانجەرۆ بەڵێن هەرم شەو درەنگان لە کەنار ئەو گۆمە غەمجینەی تەنیشمان دوو قۆری یەکتری ببینین هەر ئەم شەو من نالی حەزرەتی غەریبان ئەبینم ئەو شەوە لە گزنگ و توور بەکراوە ئەبینم ئەو کێوە کۆچەرە ئەبینم ئەو بەفرە فەرەنجی لەبەرە ئەبینم هاوینە و لە ماڕی پائیزا جڤینی غەریبان ئەم شەوە لە چۆ دار بەڕووی لانەواز ڕەگەدا بە کۆریاوە گاتە ئەم ناوە لە چۆیە پرشنگی دەربەدەر لە چۆیە ڕواری ئاوارە ئەستەموڵ لانکەیە بۆ هەتاو ئیزگەیە بۆ خەونی غەریبان یان تۆڕە بۆ مانگ و چەقۆیە بۆ ملی ئەسێران ئەستەموڵ دەروازەی بارانە یان شعری کولێە و شمشێری دەسڵتان ئەستەموڵ سروەیە ئارامە هەتوانە یان خوێ بۆ زامی گەڕی دەیاشقان لەوێوە نالی دێ و شارە زور لەگەڵ خۆی ئەهێنێ لەوێوە قەتنەسیە و خەمە باڵ لەگرێ و هەڵ ئەفرێوە سووتێ ئای عشقی دار و بەرد وای عشقی خاک و خۆڵ ڕۆژنیە ئەو نەبێ بە مێرجی خەونێک و
وڵاتیش بە جوانووی غار کەری نواڵەی سەرسەنگی وای عشتی ئاوگڵ ئای عشتی جوجاو لە قوچڵ ڕۆشنی ئەو نەبێ بەکانی یادێک و وڵاتیش بە قاسپەی کازیوەی نێودەنگی ئای عشتی مەڵکەنی وای عشتی کانێسکان شەو نییە ئەو نەبێ بەچیقی سەربانێ و شارەکەی بە مانگی وەری یاوینی خەیاڵی بەڕێنە هەر ئەم شەو درەنگان دوو قۆری لە کەنار ئەو گۆمە غەمجینەی تەلیسمان یەکتری ببینین تا ئەو دێت تا ئەگات من ژاڵەی تەماشام لە سیلەی هەر دێڕە شعرێکی غەریبە ئەنێژم هێڵ بە هێڵ هەناوم بە قەڵەمە جێڵم ئازارم چوو زەکەم لە تیشت و سەریشم پڕ ئەەکەم لە باران تا ئەو دێت تا ئەگات من سرای دیوارکۆی ملی خۆم لە حوجرەی کەچێدا هەڵەکەم زرێبارە هێنمە ڕۆحمەوە و بەژەی ئاو کەناری کەنیاییم وەکو تار لێ ئەدەم تا ئەو دێت تا ئەگات من ئەبم بە پەیشی شارەزا و بە بادی خۆشمرور لە سووتوی هۆرەکەی هاواری شارەزور بە دیدەم مێژوێت ئەشێلم ئەی شێلم تا ئەیکەم بەسەری بڕاوی سالم و بۆی ئەبم بەڵێنە هەر ئەم شەو درەنگان لە کەنار ئەو گۆمە غەمجینەی تەنیشمان دوو قۆری پێک بکەین ئەزانم هەر کە هات وەک ئەسپی بولەرە ئاپوری پرسیاری چون پڕمە و سمکۆڵ و چەپۆکانە فرۆشێ تونژانی خەزان و هەڵوەدای زریانی بێداڵە و بێپەنا هەناسەی ئەو سینە شەقارە لە منفام ئەو ڕوژێ ئەزانم هەر کە هات ئەو ئەبێ بە حیلەی سۆراغ و پرێسەی ئەداتە چوارناڵە و تەپوتۆز لە دەشتی ئەم سیما خۆرینەم هەڵ ئەسێ ئەپرسێ و ئەپرسێ ئەم جارە ئەو بەردی کۆڵانی یادێک و ئەو داری نێوخەونی باقێکی وڵاتی گوڵعومەر نامێنێ هەواری نەپرسێ ئەم جارە ئەو باڵای قەسیدەی نیشانەی پرسیارە و لەو بەری هەر بستە سۆزێکی هەواڵدا چاو لە ڕێدای ئەنێ ئەم جارە سالمی ناو زوڵمەت یەک گەمێی چارۆگە سوتاوی شەو نییە ئەم جارە سالمی هاوڕێی جێنیشتەی دۆزەق و هۆنراوەی داپڵەخا و زووخاوە وشەی شار قەڵەمی باڵکرا و ڕێزکەن و کاروانی دووکەڵ و سێبەری پەرپەرتی وەیشومەن ئەم جارە نارەوەن بە تەنیا پەنجەرەی حوجرەکەی خانەقا بۆی ناگری ئەم چارە هەر پردی سەرشەقام بڕبڕەی پشتێکی گۆرانی شار نییە بە تەنیا کانیبا شاخێکی درمۆڵە و سەرچنار مراوی خنکا و بە تەنیا حەبیبە ژیار نییە کە گەیشت پێی ئەڵێم سەروەرم سەرکردەی لەشتی خەموداخ مەترسە لە دوای تۆش سوپاکەی خەمانمان بەهێزە و سەرکەوتوو لە دوای تۆش نەشکاوین بۆ پشکین کە شادی ئەوەندە لاواز بێ و ترسنۆک بۆ پشکین کە خۆشی هێندە زوو لەبەر دەم هێرشی کۆستمانە ببەزێن من دەمێک بوو وێنە چێشی خولیای سۆفیم بەرامبەری ئەو ئاسۆیە ڕاوەستا بوو من دەمێک بوو جوڵەی پەنجەم بوو بوون بە هێری باڵای ئەو تروکەی چاو بە نوختەی سەرتەوێری ئەو هەناسەکانم بۆشایی و ئازارەکانم ڕووناکی و شەوقم سێبەر من ئیستاکە وشەم لەناو دەفری شعرا ئەگرمەوە خەون و سروشت و ڕەنگ و دەنگ تێکەڵ ئەەکەم وێنەی نالی وا ئەکێشم سیمایەکی بە زەڕکەفتی ئەشکەنجە و داخدرەوشاوە یان گردەتەمێشی تێکەڵ بە زەردەپەڕی ئێواران دوو چاوی ڕوون لە بنیانە چەوی خەیاڵ بریسکەی دێ دوو گۆی ورشەدارن لەناو دوو کەلانەی قوڵ ماتە بزافیان تیژ و بێعوقرا بەسەریانەوە دوو برۆی تەنک پەیوەست بەردەنوێژی تەوێڵەکیان هەڵگرتووە کە باران و گوڵ و شەعر نوێژی لەسەردا بەسن دوو ڕوومەتی پڕ لە دێرا و بە جووتی ساڵ ڕێڕێبوون و کەوتونە بەر چڕی تێبەر کەپوویەکی بە قۆرتوڕە دەمولێوێک وەک هەمیشە ئامادە بێ ماچی خۆشەویستی بکە ڕەنگی قژی تاریک و ڕوون دەست و پەنجەی بچووک بچووک مناوانە دەنگی هێور وەختی ئەدوێ دەستیش ئەبێ بە جۆلانە و باڵک بە باڵەکانی ئاخاوتن دێن و ئەچن کە شعر ئەخوێنێتەوە لەگەڵیا ئەچەمێتەوە وەکو سوستە بۆ زمانی کوردی بەرێوایە پاریک و ڕیشی تێکەڵا و سنووریان زەردی دووکەڵە دەمارەکانی پشتی دەست وەک جۆگەلەی باریک و شیری سەر نەخشەن لە زۆر کەس باڵای کورترەترە بەڵێنە هەر ئەم شەو دوو قۆری درەنگان لە کەنار ئەو گۆمە غەمجینەی تەنیشمان یەکتری ببینین هەر لە دوای گەیشتن ئەو ساتەی کە دەستم ئەخەمە ناو دەستی گوربەتی
دشم شال پەنجەمن و نامۆیی هەردووکمانە ژەنن ئەو ساتەی هەواری ڕیشەکەی ماجەکەم دوولێوم کەناری کانین و گوڵەگرن ئەو ساتەی کە چاوم ئەبڕمەنێ و چاوی هیجرەتی فرمێسکم پەپولەی سپین و لە زەردەی ڕوخساریا هەڵەفڕن ئەو ساتەی کە پرشە و تنۆکی دوانی لێم ئەدا قاقڵ و ڕوتەنی بیستنم بە ئاوی دەنگەکەی شینە بن ئەو ساتە پێی ئەڵێم سەروەرم تۆ نوری تەوێڵی وڵات بۆی گەیشتی ئەوە تا من لێرە چوار وەرزە تەنیایی بە بێری تاریشیم چێڵێ تەماشا زمانی وەڕزبوون خەریکە بەدەنووک هەناوم کوندکاو هەرامم هەڵکۆرێ سەروەرم من ئێستا بۆ گیانم چیرێژی پەنجەرەی ئەزمڕم لێ دەوێ مەهێڵە ئەم هەوای ناسۆرە ڕەنگ و بۆی هۆنراوەم بەرێت و مەهێڵە لاوکم هەروە هەڵوەرێ سەروەرم من ئیسە لەم دوورە کەوێکی کەسیرەم بۆ چینەی گۆرانیم بۆ باوەری دڵاریم سەروەرم من مشتێ لە خۆری سەیوان و کاسەیەک بارانی سەرگۆژەم لێ دەوێ بەڵێنە هەر ئەم شەو درەنگان لە کەنار ئەو گۆمە غەمگینەی تەنیشمان دوو قۆڵی یەکتری ببینین ئەزانم هەر کە هات پێم ئەڵێ ئەمەیش ئەو باڵندەی ستانە سپێیە کە هەموو شەوێک گەروی بەتەمومژ لە گەروی بەتەمومژی شاعرێکی سەودا سەرەوە بەرەو کازیوەی چاوەکانی خاک باڵەگرێت تا زریان نەبوو بە ئەسپم چیا جڵەوی نەگرتم هەتا هەوە باڵەکانی خۆی نەدامێ شەعرم نەفری هەتا یار نەبوو بە هەنگم شاری هەنگوینم لا نەبوو هەتا شەهیدی وڵاتم نەهاتنە ناو باخچمەوە هەڵاڵم سوور هەڵنەگەڕا تا نامۆیش نەیدام بەدەم خەزانەوە بەهاری خۆشەویستیتم نەدۆزیەوە هەر ئەم شەو درەنگان لە کەنار ئەو گۆمە غەمگینەی تەنیشمان ئەو کاتەی مانگ سەری وڕی خۆی ئەخاتە سەرشانی گردۆڵکە و باش ئەڕوا بۆ سێمای هێواشی هاوینەی لێرەوات هەر ئەم شەو ئەو کاتەی کەلمی لەشگەرمی بەستێنیش وەکو بەک شەکەتە و خەواڵ و ئەو ساتەی گژوجا بەرامبەر تریفەی حەفەسا و بەونە و سپێڕیوان قورس دەبێ و کە نەفت و ملیان لار هەر ئەم شەو ئەو کاتەی فریشتەی داستان و پەریەکان لە پەردەی سیوینی کەژاوەی ئاوە ڕوت و کوت دێنە دەر ئەڵقا و ئەڵقدەزەگرن بە چرپە ئەجوێن و چراوکی ئەوینیان ئەخەنە سەر زینی شەپۆل و تانجیکی نور ئەدەن لە قژی درێژیان هەر ئەم شەو ڕێیەکی شینباوی نەهێنی ئەم باتە کەناری ئەو گۆمەی تەنیشمان لە شوێنێک نەپەندی وەک جێگەژوانی بەفری خوا و بڵێسەی عشقێکی ئەبەدی چەپەک وەک ژێر کەپە ساردەکەی دەرونی غەریبان کڕ وەکو سێبەری تەنیایی شەوانی غەریبان وەکو عشق سۆز ئەمبا ڕەنگە لای برینی بێناڵەی دارمێوێ لا باودام بنێ ڕەنگە لای سووتانی بێدەنگی داربیەک ڕەنگە لای هەناهاوی کۆڵراوی گابردێ چەند ساڵە من لێرە بنچی سەر ژیلەی چاوەڕێی ئەم شەوەم چەند ساڵە من سرم هەورێکی نەبارە و چاوەڕێی هاتنی بارانی ئەم خەوەم من ئەم شەو مەچەکم و چاوەڕێی پەنجەمم قاچم و چاوەڕێی ڕێگەمم دەمم و چاوەڕێی قسەمم پشوپۆم سەرکۆنەی بای زۆر کرد بۆ نەهات تافگەی ئەو زەڵمە بۆ نەهات نەگەیشت ئەو هاژەی ئەوینە نەگەیشت باڵنگەی پرسیارم بە دەنووت کرا سەشینەکەی ساماریان کون کرد بۆ نەهات ئەو کۆتری هەتاوە بۆ نەهات نەگەیشت ئەو خەمە سەرکەشەم نەگەیشت بۆ نەهات ئەو ڕەزی هۆنراوە سپیانە بۆ نەهات ئەو کە هات دڵنیام لەگەڵ خۆی نیشتیمانە هێنێ لە قولی مشتیدا کێوان و لە پێڕووی مانگویا دەریاچە ئەهێنێ ئەو کە هات دڵنیام ئەوی نیشارە زۆر تەرتەڕی کردووە ئەو ئیستە سۆزێکە شەڵاری غوربەتە و بە باری چریکەی لەسەر تەم ئەنووسێ و تەرزەیە و شەختەیە و ئاگری گرتووە ئەو کە هات دڵنیام هەر یەکسەر هەواری دارچوالەی ئاوارەی زەردیاوە هاپرسێ
پەرۆشە بۆ ئەوەی گەڵایەک فرمێسی دارەکەی شێخەباز ببینێ، سوتاوە بۆ ئەوەی ڕێحانە بستێکی کچێکی سنەیی بۆن بکاو، شێت بووە بۆ ئەوەی لە دەشتی بەرینی دەنگەکە خۆرێک ببیسێ. نازانم ئەو وەختی ئەو نورە بەسامە وەک تیرێش خۆی ئەکا بە شەوی خەڵوەتمە، ئەم خاتە تەنورەی پرسیاری خۆیەوە، ئەم خاتە جێژەنی ئەوینی خۆیەوە، گومانم پەت دەکا سەر تاپام لە سۆزیا غەرقەکە من چی بکەم؟ چۆنی چەخماخ و بروسکەیە و عەشقە بدوێنم؟ بڵێم چی؟ کلیلەی ئاسنی ئەم دەمە بەساوە چۆن بەربێ؟ من چی بکەم بۆ ئەوەی حەسرەتم بە هەتاو بپشێ و وەرینم گوڵ دەرکاو بە باڵایە سۆدا هەڵزیێ؟ دڵنیام کە بینیم پەلوپۆی تاریکی بەرچاوم چراخان هەڵەکەن، تینێتیم کارێزی ئەتەقێ و مەلولیم سایەقە ئەکات و ئاسمانی ڕۆحی ئەو باوەشی پیاکەن. نازانم پێشوازی عاشقێ لە خۆری عاشقان چۆن ئەکرێ؟ نازانم پێشوازی غەریبێ لە مانگی غەریبان چۆن ئەکرێ؟ نازانم ئەو وەختەی گەڵایەک ئەگەر کە بەردەمی زریانێ چی ئەرێ؟ یان تاقە دڵۆ پێ لە ئەوین ئەو وەختەی ئەگاتە زەریایەک لە ئەوین چی ئەڵێ؟ بەڕێنە درەنگان هەر ئەم شەو لە کەنار ئەو گۆمە غەمگینەی تەنیشماند و قۆری یەکتری ببینین. من ئەبێ هەڵبشێم بۆ ئەوەی بەرزایی بمناسێ، من ئەبێ ڕۆ بچم بۆ ئەوەی قوڵایی بمناسێ، من زووتر ئەگەمە لای کەنار پێشوەخت بە چرپە بە ئاوبەرد ئەڕێم چی ئەگات، من زووتر لەسەر گۆم شعری خۆمە نووسم پێشوەخت من سەرم وەکو تاق لێ ئەدەم، ئارامیش پرزەم لە ڕۆخە ئەڕوێنم لە ژووری زەردباوی خەمانە جڤینی غەریبان ئەمشەوە لە بەردەم شای کۆچ و پیرەکەی موغانی شاخانە، جڤینی گوڵاڵە و خۆڵەمێش، جڤینی ئاوبر، جڤینی تیشکوتەم، جڤینی فرمێسک و نیشتیمان ئەمشەوە پێدەشتی زیوینی ڕۆح شوێنە و کات لەژێر ڕچێفی عشقایە و چاوی خۆمەش فەریاتمانی ئەمشەوە. من کە چوون بەنیازم لەگەڵ خۆم لە سنگما ڕۆژنامەی ڕەشەبای خوێناوی 2 سەدەی شێوانی بۆ بەرم، یاداشتی دووگەڕی زامانی 2 سەدەی پێدەشت و بناری بۆ بەرم، بەنیازم ئەلبومی ڕەنگینی ئازار و ژان و سوێی قرچان و سووتان و زریکەیا و گڵدار بەرشارگون ئاژەڵ و باڵار و بێباڵی 2 سەدەی بۆ بەرم. بەنازم وەختێ چووم لەگەڵ خۆم لە چاوما بەتەیبەت ئاسمانی شنکاوی هەڵەبجێ بۆ بەرم. بەڵێنە هەر ئەم شەو 2 قۆڵی درەنگان لە کەنار ئەو گۆمە غەمگینەی تەنیشتمان پێک بگەین. یەکەم جار ئەستێرکی باوەشمان پڕ ئەبێ لە خونچەی ماچی سوود، باواشمان ئەبێتە 2 ئاوان، هەردووکمان وەک سەرمان عەشق ئەنین بە عەشقی یەکەوە، مێژوومان داپیرە و کۆنراوەش ئەکەینە ئاگردان. بەڵێنە هەر ئەم شەو درەنگان 2 قۆری لە کەنار ئەو گۆمە غەمگینەی تەنیشتمان من و مەلاخدی ئەحمەدی شاویسی میکایەلی پێک بگەین وەکو 2 پەپوولە پایزەی جلساوەی سەردڕچێ، وەکو 2 بریسکەی کشانی ئەستێرەی ناو خەونێ، وەکو 2 زەمانی ئاوێتەی یەک وەچ و ڕەوەندێ، وەکو 2 قەسیدەی گریاوی یەکدیدە، وەکو 2 باڵنگەی غەریبی ئاسمانێ. بەڵام من ئەزانم ئەو زێی لە جانی بێئۆقەی شەعرما بۆیە بم، هەناسەی سوورترە، زریکەی بەخورتر، فرمێسکی درێژتر لە شیوە سوورەکەی چنگی ئەو. با من ئەزانم ئەو بێشەی ژوارەی کە ئیدەم بە کۆری سەیوان ماو، بۆی ئەبەم هەنیسکی سرترە، سێبەری وەی شومەی کردتر و قوڵپەکەی بەربینی درەختی پرترە لە سارای خاک و خۆڵ. بەڵام بۆ شەعری جوان زرنگەی پاوانەی قەسیدەی شۆخ و شەنگ، بۆکانە پرشنگی هزری وتبارانی خەیاڵ و بریقەی هەستی تەڕ پێی ئەڕێم، بێگومان سەروەرم بێگومان وشەی تۆ قوڵترە. بەڵام لە پاییزی دایکدا ئێستا لەوێ دار و بەرد و ئەو خاچی شەر هەمویان بەیەکەوە بەسەر خەڵکە بەخوڕ ئەگرین ئێستا لەوێ. لە چۆ هاتووی ئەپرسن، دیسانەوە هەمان پرسیار ئەبێتەوە بە تووترشێ و شوێن لە دەنگم بدێنێتەوە، وا بۆ جاری هەزارەمین ناوی گۆڵەکەمە هێنم. هەیانە وەک ڕۆژێ بایەک ئەمەی دابێ بە گوێیانە لە دوای ساتێک سەرێکی بۆ ئەلەقێنێ،
بەڵام زۆریان لە بێدەنیا خنچێن مت ئەبن و ملیان ئەبێ بە نیشانی سەرسوڕمانن. منیش ئیتر لە حەشمەتە لە کشێکی وەک سیاست ترچ و لۆچ و پیس و درا وەکو ڕەوشی دەوڵەتان لە جیرفانم دەرەهێنم، پەنجە ئەخەمە سەرخۆری لە تووپەتم. ئالێرەوە لە ناو کەشتێکەی نوحەوە من هاتووم و لە بەفری جوودی دادراوم. ئێوە خەونی ڕەنگاوڕەنگی نێو داستان و ئەفسانەی کۆنەعی بینن، هیواتان تراویلکەیە. منیش باوکم نیشتیمانی لە ناو چاوی هەڵگرت بوو. ئەو دارخورمای بەندەرێکی چاوخەواڕووی باکووری ئەفریقا بوو. ڕۆژە گەرداوی ئۆقیانوس ڕای فراند و لە ئۆسلۆدا گیرسایەوە. لە باڕێکی وەک ئێرەدا شەوێکی سارد وەکو ئێستا دایکمی ناسی من ناو مارگریتایە. منیش باوکم خەونی وەکو خەونەکانی تۆی ئەبینی. ئەمە قسەی کیژۆڵەیەکی دووڕەکی مەغریبی بوو. شەوێکی سارد لە باڕێکی سەرگەرم بووی ناو ئۆسلۆدا وای پێوتم مێرجێ کوڕووکچی شەنگ بوون بەدەم کەروێشکەی گۆرانی و مۆسیقاوە ئەشنانەوە. منی سەر خۆم و شعرێکی شەرمنەوەکەم، خۆم و باڵنگەی وڕێنم، خۆم و دووکەری جگەرم لە سووسێکە یەکترمان ئەخواردەوە. فسی دووڕەت مارگریتا تازە بووە بە مانگی ناو بەفری نەرویج، تازە بووە بە هەناسەی هەڵماوی ئەم شەقامانە، بە حرفێکی ئەم زمانە و بە پەڕی باری مۆسیقای ئەم باڕانە. مەغریب نیشتیمانی باوکی لای ئەو تەنها سێ تارماین و هیچی تر بیابانێ دارخورمایەک و حوشترێ. لەو شەوەوە مارگریتا ترسێکی کرد بە سێبەرم، چرکە بە چرکەی سەعاتی ئەم غوربەتەم ئەژمێرێت و بۆ چۆ بڕۆم تەموو مژی دێ لەگەڵم. لەو باڕەوە مارگریتا گومانێکی تیاڕواندم وەکو خۆرکە لەو ساکەوە پەلکەکانی شەونم ئەخوا و لە ناو بێشەی تاریکیدا ناومێدیدا ئەتاشێ بۆ تابوتی مانگە شەوم. لەو شەوە وا هەست دەکەم سیمای کچە پسکۆلەکەم لەبەر چاوم بۆتە سیمای مارگریتا. نیگاکانی چوونەتە ناو نیگایەوە، جۆگەی دەنگی ڕژاوەتە ناو دەنگێەوە، باخی قژیان هەر یەک باخە و زەنگەکانی هەست و نەسیان بوون بە یەک زەنگ. لەو شەوەوە وا هەست دەکەم منیش کچە پسکۆلەکەم نامۆیی گەورەی کردووە، وەکو دڵۆ بە شەو نیمێ تێکەڵ بەبای ئێرە بووە. لە سەماگەی نیوەشەوە سەری لە لەشی ون بووە، جار بەجارێ لە باڕێکا بۆی ئەگەڕێ. وا هەست دەکەم هەموو ڕۆژێ تارماییەک دێ بۆ لام و وێنەیەکیم بۆ ئەکێشێ. کاڵبوونەوەی یادگاری، ڕووتانەوەی پەڕووباری زمانەکەی، هەڵوەرینی خێزانەکەی، بیرچوونەوەی خەونی باوکی بۆ نەکردنی هەناسەی نیشتیمانی، توانەوەی بەفری گۆرانی و حکایەتی ژیانی دایکی. لەو شەوەوە هەست دەکەم منیش باوکی مارگریتام بووم بە شەعری خەمێکی زەرد. ڕۆژێ لە بەفری منفادا ئاوا ئەبم ئەو سالە وەرزێکی ترا شەوێکی سارد وەکو ئێستا لە باڕێکە ئەویش وەکو مارگریتا باسم ئەکا. باوکم ملێکی شێوی بوو لە شاخەوە باڵی گرت و مێژوو بوو. مێژوو سەفەر ئەکەم و لەگەڵ خۆمە شۆڕشەکانم ئەجێڕم. لە خۆم زیاتر کەس تەماشای شوێنم ناکە. دووکەڵم ئەسوڕێمەوە و لەگەڵ خۆما دێهاتەکانم ئەجێڕم. لە خۆم زیاتر چاوی کەس ناکردێتەوە بەم دووکەڵە. لاوانەوەم ئەخولێمەوە و لەگەڵ خۆما سێدارەکانم ئەجێڕم. لە خۆم زیاتر کەس گوێ ناگرێ لەم کۆتەڵە. چیرۆکم درێژ ئەبمەوە و لەگەڵ خۆما قرچەقرچی شەقامەکانم ئەجێڕم. لە خۆم زیاتر کەس بۆنی بۆ کڕوز ناکە. لە خۆم زیاتر لە خۆم زیاتر لە خۆم لە کوا غوربەت سێبەری دار بەڕووی دووریە. گەروایە ئەم هەموو کڵاوی فرمێسکی بەڕوانە چیەکەن لە لای من؟ بۆ لێرەن بۆ ڕیزیان بۆ سەری قەڵەمم گرتووە. کوا غوربەت ئەستێرەی پەمەی کۆچکردووی سیوەی لەو نەیبینم. کواوایە گەروایە ئەم هەموو وەنەوشەی خەونانەی زێو نۆڕک چین لە ناو دەفتەرمان ڕواون بۆ لێرەن بۆ ژووری تەماشام پڕ ئەکەن
لبوني دووبارەی پاشباران کوا غوربەت شەوقە بۆ ئاژاوەی ئێوارەی مناڵی گەڕەک و نەیویسم کۆوایە گەروایە مناڵی ئەم هەموو گەڕەکە لە کوچەی ناو دەنگما چیەکەن بۆ لێرەن بۆ ساحەی فتبۆڵیان سەرسنگمە و گاڵتەیان تریقەی کاغەزی سپیم و شەڕیشیان مسوەدەم کوا غوربەت بای بۆنی شارێکە من نەیکەم کواوایە گەروایە ئەم بۆنە تێکەڵەی ڕاڕەوی قەیسەری و مەیانی ماستەکە و گوزەری زیندر و چینکە دێن لە حێلی و شەم و لە پونگەی کاکۆڵم و لە چەرمی جانتاکەم ئەی تەنیایی ئەی تەنیایی ئەی ئەسپی ڕەشی بێزار بوو لە جڵەوی ئەم زەمانی بازرەبوونە ئەی زایەڵەی کەوە سوورەکەی ناو سنگم تۆکی ئەوەندە چوار دەوری جێژوانی ڕازەکانی چۆڵهۆڵ بوون لە ناولانکەی نیشتیمانە تۆ هاوڕێی ئەمەکداری لاوانەوە گەلێ زۆر بوون تۆ کوا لەوێ هەرگیز هەستت بە بزربوونی جێی جەنگری شەوانە کرد تۆ کوا لەوێ هەرگیز هەستت بەونبوونی جێپێی ئاخ و ساردبوونەوەی ئاگردانی گریانە کرد تۆ کوا لەوێ قەت هەناست بێ دەربەنگی هاوزەم بووە تۆ لەوێ خەمە دراوسێت هێندە هەبوون بە پەیژەی وەخت و ناوەختە دڵسۆزیتان سمۆرە بوون بۆ لای یەکتردا ئەبەزین سەر ئەکەوتن بەسەر دیواری مابێنە فرمێسکەکان باسییان ئەدا و وەکو لاولاوی سەر دەرگا و پەنجەرەتان ماچ ئەڕۆیشت و ماچ ئەخشاو لە سەربان و لە حەوشەدا وەک تەنافی جلەکانتان ڕاز و نیازتان تێکەڵ ئەبوون ئەی تەنیایم تۆ لێرە ئێستا کەناری ناو ژانێکی شوشە بەندی ڕەنگا و ڕەنگی بەم دەنووک و بەو باڵانە چۆن ئەتوانیت تۆ سنووری شوشە ببڕی بۆ چۆ ئەفری ئەی تەنیایی جابوونەوەی ئەم باڵانە لەو ئاسمانە لەنگەری جانیان تێگاوم دوورکەوتنەوەی ئەم وشانە لەو گوڵانە هەستی بۆنکردنی خاچیان تیاوەرانم دوورکەوتنەوەی ئەم چاوانە لەو کێوانە زنەی سەرنجیان کەس کردوم نامۆیی چییە لی پرسیم وەکو فیشکەی شەمەنەفەری هەزار پێ شەو درێژ و ئاغ درێژ و دووکەری یادم درێژ بوو شەوقی گڵۆپی سەردباوی کابینەکە ئەیدا لە تەمی دەروونم لەو ساتەدا وام هەز دەکرد من دەشتێکی چۆڵهۆری وەکو ئەو دیو پەنجەرەکەم وەک جانتاکەم شەوگار هەرتەکە تەشی بوو خەوی زغاو بوو بە جامێکی مس و لەگەڵ هەموو سەرسمێکی ئەو شەوەدا لەسەرما ئەزرنگانەوە لەو ساتەدا وام هەز دەکرد گڵۆپی سەردباو هەر خۆمم کەم هەر خۆمم هێڵی ئاسنیش هەر خۆم ڕێگە خۆم و کۆچ هەر خۆمم نامۆیی چییە لێی پرسیم مەی ئەستێرچێکی کەڵتە بوو سرم تیان نقم کرد بوو خەیاڵی لەرزۆک لانکەم و بێهودەیی ڕای ئەژەنیم لەو ساتەدا وام هەز دەکرد شوشەیەک مەی ڕژاوم شوشەیەک بادەی شکاوم و هەر بە تەنها ملەکەمم پێوەماوە ئەم جانەش تووڕی داوم نامۆیی چییە لی پرسیم چی پێ بڵێم دڵاری نێوانی خەون و خاکە یان هەناسەی گوڵێکە دوور لە باخی خۆی یان وێڵبوونی تەماشایە بە دوای یادەکانی خۆیدا یان تەنیاییە ئەو کاتەی ڕەو ئەکات و نیشتیمانی لە کۆڵایە یان ئاوێنێ و بۆ سیمای یارێ ئەگری چی پێ بڕێم نانێکی سەرساجە و بیریەکەم بڕێم بۆخیم بڕێم بۆنی مێخەک بەنگ و بۆنی دایکم و بۆنی کچانی گەڕەکە و ئیسەنایەن بڕێم سێدبوونی ڕێواسە دوور لە کەلیخانی وڵات برێم مەراقی سووری هەناری ئاوارەیە بۆ شارەبان یان سەودای زەرد و سپیە بۆ نێرگز و یان شەیدابوونێکی سەوزە بۆ بەهاران برێم دووری نێوان من و کورسیەکە لە چایخانە پسکۆلەکە نێوان من و مێزیانە و ئێوارانی چیمەنەکە چی پێ برێم نامۆیی دیوارە یان برێم عیشقە بۆ قوڕی کۆڵانان و بینینەوەی شێتەکانی شارەکەم و یان ماچێکی باڵکراوە و ناگاتەوە ئەووارە من لە دواییدا پێی ئەڵێم شپرزەیی هێندە باڵی نامۆییمی ڕاکێشاوە تۆڕی گوێنەم ڕایەڵی تیشکەکانی خاوبوونەوە لەم دوورەوە وەختی ئەڕوانمە نیشتیمان هەموو یادێ هەموو شوێنێ هەموو خەونێ لە بەرچاوی یادگارم ئەبن بە دوان ئەبن بەسیان ئەبن بەدە ئەبن چی پێ بڕێم چی
لە ئێستەیشدا لە بێشەی ئاسن و شوشە و کۆنکرێتە سوورەکە لێش تێکی شێوی ئەو بناری پیرە مەگرونەیە دڵم لەم نهاتی ئەوی نەدا من هەر پەریگ ڕەزەدەدار ئەستێرم ئاو ئات و گەڵا ڕێزانی جریوەم ئەی پشتێنێ سەرە کۆتەرەکەی سرم بنە کۆتەرەکەی سرم گیانی ژیانم هەر کە بارانێ ئەبارێ ڕائەکەم و بۆ چەند ساتێ ئەچمە بەری ئەڕێم بەشک و ئەم جارەیان ئەم بارانە بۆنی بارانی ئەزمڕ و گۆی ژێی لێبێ ئەگەر جانی جانم کەرکە بارانێ ئەباری ڕائەکەم و بۆ چەند ساتێ ئەچمە بەری ئەڵێم بەشک و ئەم جارەیان ئەم بارانە بۆنی بارانی ئەزمڕ و گۆی ژێی لێبێ ئەگەر ڕۆژێ خۆرە تاو بێ ڕائەکەم و بۆ چەند ساتی ئەچمە بەری ئەو لێم ئەدا و من چاون و قاو ئەڵێم بەشک و ئەم جارەیانم هەتاوە لە هەتاوی بەربەڕۆچکەی بنجۆستوانی خۆمان بچێ ئەگەر جار جار با هەڵ بکات ڕاکەم و بۆ چەند ساتی ئەچمە بەری ئەڵێم بەشک و ئەم جارەیان ئەم بایە وەک ڕەشەبای سلێمانی بە پرتاو بێ و هەڵم بگرێ بە پرداو بێ و هەڵم بگرێ و تۆزی خۆڵ بکاتە چاوم لە دوورەوە هەر کە پۆلیە کچم بینی بەرەو ڕویان پێ هەڵەگرم سەرنجە دەمەڵێم بەشک و نازێ شەرمێ جیلەی چاوێ سوور هەڵگەڕانی گۆنایەک بمباتەوە بۆ لای شەقامی شارەکەم وەکو جوێنێ هەر کە بازاڕێکی میلیم هاتە سەرڕێ ڕائەکەم و ئەچمە ناوی تیاخول ئەخۆم ئەڵێم بەشک و هاواری میوە فرۆشە هاواری ماسی فرۆشە هاواری سەوزە فرۆشە لە هاوار و ژاوەژاوی ئێوارانی مەیانەکە و بەر حەوزەکە و ژێر پردەکەی خۆمان بچێ هەر کە بازاڕێکی ملیم هاتە سەرڕێ ڕائەکەم و ئەچمە ناوی تیاخول ئەخۆم ئەڵێم بەشک و هاواری میوە فرۆشێ هاواری ماسی فرۆشێ هاواری سەوزە فرۆشێ لە هاوار و ژاوەژاوی ئێوارانی مەیانەکە و بەر حەوزەکە و ژێر پردەکەی خۆمان بچێ کارتێکی ڕەش و سپی تایبەت بۆ هاوڕێکانم هاوڕێیان ئەم ئێوارەیە منیش دێم لە چایخانە پسکۆلەکە کورسیەک بۆ شەعرم دانێن مەیدەن بەکەس گەر جامانە قۆشمەکەی خاڵە ڕەجەپات پێی بڵێن ئەهێ ببووری گیرا گەر شەبقەکەی ئەحەی میرزا بە پەلەپەل ئەویش هات بڵێن گیراوە مەگەر لە هەولێرەوە میوانێک ئازیز زۆر ماندوو بێ و بگاتە جێ مەگەر کتێبە یاخیەکەی عەبدولخالق وشەی شان و ملخێناوی هاوڕێیان ئەم ئێوارەیە منیش دێم لە چایخانە پسکۆلەکە کورسیەک بۆ شەعرم دانێن مەیدەن بەکەس گەر جامانە قۆشمەکەی خاڵە ڕەجەبات پێی بڵێن ئەوێ ببووری گیراوە گەر شەبقەکەی ئەحەی میرزا بە پەلەپەل ئەویش هات بڵێن گیراوە مەگەر لە هەولێرەوە میوانێک ئازیز زۆر ماندوو بێ و بگاتە جێ مەگەر کتێبە یاخیەکەی عەبدولخالق وشەی شان و ملخێناوی کە ناتوانێ لەبەر ئێشی زامەکانی زۆر بە پێوە ڕابوەسێ ئەی ڕۆژگارە لیخنەکان ئەی ڕۆژگارە لیخنەکان کەی ئەبنەوە بە ئاوێنەی ئەو درەختە دڵارانەی لە بەستێن و کەنارتانە سەر تا پایان لە گوڵی تاریکی قڕ و خۆڵەمێشی سوور گرتووە چ با هۆزێ سیمای گرژی مێژووتان ڕوو نەکاتەوە چۆن زەوی ئاش دەکەنەوە ئەی ڕۆژگارە لیخنەکان ئێوە هاژەتان کریسکەی مەزرا و چێڵگەی خنکاومانە چەپۆکانی مەوزدانەوەی ڕەشی ئێوە پەلەقاژەی ئەستێرەکانی ئێمەیە ئەوە تا دار و پەردووی گۆرانیەکانمان جەژنەکانمان بە ئەنجنکراوی ڕاماڵن بە چواردەوری ئەڵقەی بۆشاییدا بە چواردەوری خانەخانەی تەنیاییدا چیایەکم سەر هەڵگرتوو گوڕێکم شێت هەر خول ئەخۆم و خول ئەخۆم وەڕزبوونم بۆ ساتێکیش
داڵڵەی هیچ ئارامێ نادا. من دڵتەنگیم قسڵێکە خوا چەند لێی نەوی نەیکردەوە وەکو مەنسوور. زامانم جێ بەخۆ ناگرن، خانوویستی دابینم کات پەنجەرەیم لێیاخی کرد، شەقام ویستی دابینم کات شۆستەکانیم لێیاخی کرد، کورسی ویستی دابینم کا خۆمم هەڵکەن، شاران ویستیان دابینم کن خەمانم باڵیان لێڕوا. ئەی ڕۆحی وێڵ تەنگە بەبەری عەشقی تۆ ئەم نەخشانە، نسمە بۆ سووتانی سەرت ئەم ئاسمانە. تەمی ئێرەت دا بە خۆتا کورت و چۆر بوون، گڕیان سارد و ژانیان کپ و پایزانیان بێفرمێستی درشتانە. ئەی ڕۆحی وێڵ ژوورێکم هەیە تەنیاییم بەشی ناکات، تەنیاییم جمەی دێ لە دەنگ لە ڕەنگ و بۆن و تامی کۆست ئەو کردوێتی بەنەریتێ هەموو شەوێ دووسێ هاودەمی دێرینەی وەک هەڵەبجە گەلی بازێ قەڵازێ پیرە مەگرون لەگەڵ خۆیان دێنێتەوە بۆ ئەم ماڵە بچکۆلەیە. ئیتر هەتاک و بەیانین تا کەڵەشێری ئاوایی زامێکی تر ئەقوقێنێ یەکەیەکە لەگەڵ بەرد و لەگەڵ دار و لەگەڵ گەڵای هەمویانە سەما ئەکا و پێ ئەکەنێ و ئەگری و ئەدوێ. ماڵێکم هەیە تەنیاییم بەشی ناکە، بۆش پرزەیم کچووکە، تەنیاییم بۆستی بێداڵەی ئێچکار زۆرە، گەل ئێجاری شەوانەوە ڕێگەکەوێ. تەنیاییم جێی خۆی سۆڵەکا و ژوورەکەشی بەجێ دێڵێ تا کسپەیەکی غەریبی تازە هاتوو لەسەر چرپای ئەو بخەوێ. ئەوە ئیسەیش ئەمە یەکەم پاییزی دوای کۆچی ئەسپەرەشی تۆیە، ئەمە یەکەم پاییزی دوای هەڵهاتنی نامۆیت و ئاوابوونی شاخەکانی ڕۆحی تۆیە، ئەمە یەکەم پاییزی دوای وێڵبوونی گەمیەکەی تۆیە. لە جۆ زەریای چاوەکانت وەک کە لە پۆ بڕیوەتە نەهێنی ئاو، سەر لە ناو نامۆییدا بەلەمێکی سەرگەردانە و دەستەکان سەوری شکاو وەکو پاییز ئێوارەی تەنیایی تەڕە و یادگاری لێ ئەچۆڕێ و خەیاڵیش زەردەی هەتاو. لە جۆ زەریای شپرزەیی شەپۆلەکان و وەرینیان لەبەستێنە، پاییزە مێژووی زۆر دوورن و کەفی کاتن و دێن و لەگەڵ لمی عمری ئەمڕۆ سبەی باوەش ئەکەن بە یەکتردا. شڵپوهور حیلەی زەریایە و داناسەکنێ چەپۆکانی، یاری سپی بەدەم باوە هەڵ ئەپژێ و دائەڕژێ و زەرد و سوورن تیسکەکانی. لە جۆ زەریای یەکەم جارە ئەم مێژۆشلە ببینی، یەکەم جارە ئەم سامەشینە ببینی، یەکەم جارە بۆنی تریسە بکەیت و زڕەی ڕەنگەکان ببیسی. لە جۆ زەریای لە جۆ زەریای بەڵام لە هەفسانە سەرپی خێرای ئاوە دیسان شاخە بینیتەوە تۆ بێ هەڵگوت شەعرێکی کاشی بە کاشیت نەک زمێ تێدا ئەڕێ و نەسۆزی شەباڵاکە. لە جۆ زەریای وردە وردە تەماشات هەنگاو هەڵدێنێ، خەیاڵت خۆی هەڵ ئەکات و باز ئەدەیتە سەر ئافزینێ، لە کرسانە هەردوو چاوت ئەنووقێنی و ماینی ئاو ئەتفرێنێ. ئەو وەختەی چاو ئەکەیتەوە خۆت ئەبینی لە جۆ ورمێ بووی بە گوڵە نازەنینێ. لە جۆ زەریای جۆت لە ناڵە و گرمەگرمی سەدەکانە بە یەکا دێن، چاوت لە زۆرانگرتنی هەتای عەرد و ئاوە، چاوت لە غەزەبی خوایە کە هەڵ ئەچێ، چاوت لە پاشکەس بوونەوەی گوناهیشە کە داچێ، چاوت لە کەفەشیلکەی غەریبی خۆشتە کە کۆچ ئەکات و ون ئەبێ. ئەمە یەکەم پاییزی دوای وێڵبوونی گەمیەکەی تۆیە. ئەم پاییزە لە پاییزی دایکت ناچێ، ئەو پاییزێکی بێوەژن کوختە نشین چڕ ئەوەرێ، ئەم پاییزی ئاڵتون بەسەر تەلار نشین لە شوشە بەنگا ئەوەرێ. ئەم پاییزە لە پاییزی دایکت ناچێ، لێرە هەردار بەسەردارە بەخوڕ ئەگری، لێرە هەر بەرد بەسەر بەردا بەخوڕ ئەگری. بەڵام لە پاییزی دایکدا ئیستە لەوێ دار و بەرد و ئاو و خاچیش هەر هەمویان بە یەکەوە بەسەر خەڵکا بەخوڕ ئەگرین ئیستە لەوێ. بێکەسیم بێکەسیم ڕوود نییە تا ئەمرێ پۆشاکی ڕەشتانی بەژەکە، تیرێتیم بێکانی و ئاو نییە
تا ئەمرێ سیروانی چاوتانی بەژەکە تەنیاییم بێدەم و کب نییە تا ئەمرێ هاواری ماڵتانی بەژەکە هەناسەم بێکزەبای ئێوە قەت نییە تا ئەمرێ هەناسەی سارتانی بەژەکە نیشتیمان من ناو لێ ئەنێم گەڵمتیە ئەوەندەی لە مشتی شەعرێکما تۆ جێگەڵ بێتەوە وا خۆشم ناو ئەنێم قومێ ئاو ئەوەندەی لە پێڵووی بەردێکدا من جێگەم بێتەوە لە پێشا ئەوهێنم ئەتخەمە ناو دەستی سۆزێکم هەتاکو وەک خەونم وت ئەبی دواتریش لە چاری چاوانما هەموودنا تۆزێکل ڕۆ ئەکەم لەسەر ئەوەستم هەتاکو لە ڕەنی ژۆخێن ماشین ئەبی ئەوەستم تۆزێکیش بەسەر تا ئەبارێم یان ئەگریم هەتاکو هەڵ ئەچێ باڵای سەوس درێژە درێژە ئەم وەرزی غوربەتە و غەریبیم ئەوەستم هەتاکو ئەبیتە سنەوبەر جانەکەم سنەوبەر تۆ ئیسەهی خۆمی من بۆیە ئەمەم کرد گەر لێرە من مردم بۆم بری بە تابوت تەماشات هەر ئەڕێی چۆلەکەی ترسا و سەرسامی ناوچنگی مناڵی لاسارە هەورێکی کەڕوولاڵ دێی ئەچی دڵۆپە بارانی زۆر قسەی ناو ناخە گیر و گیر خواردوو ناتوانن داڕژێندا بکەن تۆ ئیستا کە ئەدوێی بە تەنها پەیکەری شەقام و باخچەکان تێدەگەن هەمیشە تۆ بۆ خۆت دوو کەسی دوو بەشی یەکێکیان ئەوەیە کە لێرە دوو قاچە و ڕائەکا و شوێن سەری ونبووی خۆی کەوتووە ئەویتر لەو دوورە ژەرەژی ڕۆحێکە و باڵی خۆی بە پرچی دایکتەوە بەستووە هەموو ڕۆژ تەمومش خەیاڵتە و ئاسمانی هەر وەکو کراسی ئاودامانەی پۆشێت هەنگاوت پرگالی جەستەتە و بست بە بست خەم بە خەمزان بەزام خەریتەی وێڵبوونت ئەپێوێت سستەکە زەمینی ژێرقاچی هۆنراوەت قیژەیان ڕۆچێ دەستی تۆ کلیلی ون بووە دەرگاکان سرابن هەر ئەڕۆیت ماشین و واگۆن و فڕۆکە ژواری تەنیاییت سوارەکەن بەستەسی ئەشکەنجە و بارەکەن هەر ئەڕۆیت ئەم خەون و هیوایە سێبەری درێژی پێشخۆتن سوارەبی پەنجەرە ئەبێتە ئاوێنەی هەڵماوی چارەنووس بە پەنجە کوردستان لەسەر ئەو ئەنووسیت پسۆ کە دەزووی چاو لەوێوە تەماشای کۆلاری ژیانی پسراوی خۆ دەکەی تۆ ئێستا تکتکەی دەراری زەمانی و لە شەوی غوربەتادا ئەدەیت بەرەو شۆ ئەڕۆیت و بەرەو شۆ ڕاکەیت هەموو شەو ڕابردوو مۆمێکە پرتەپرد وەک نیگات لەگەڵ خۆ دەیژێڕی ڕابردوو بەرکاوی خەونێکە زەرد و سوور بە پێڵ و ئەی شێڕی و ئەی چێڕی ڕابردوو بای دەشتە و لە ڕۆحتا بای وەشتە و لە ڕۆحتا هەڵەکات بەرانی بناڵی و ڕێژنەی دڵاری و پشەی گۆلانی و نمنمەی جلیوەی چاوانی گۆیژەن و سەر تا پای خەمانە تەڕەکە هەموو شەو شارەکەت سەرێکەی لێ ئەدا بە گوڵی ژاڵەوە شەلەشەل خۆی ئەکا بە ژوورتا و ئەوەستێ گوڵێکی سەرسنگیت ئەداتێ و تۆش تاڵێوە نەوشەی ئەوینی نامۆیی ئەدەیتێ هەر شەوەی بەردێکی کۆڵانی دێتە لات هەر جارە و درەختی ماڵێکی باوەشی پیاکات هەر شەوەی باخەڵێ پڕ ئەبێ لە بۆنی گەڕەچێ ئەڕۆیت و بەعزنەی سێبەری خەیاڵێ نعنێکی سەرساتی دایەکتی لەسرە ئەڕۆیت و بایەزەی هەناسەت کەروێشکەی دەخڵێکی بناری وڵاتی لەگەڵە خۆری دوای بردومان سیماتە و ڕەنگ و ڕوود بۆ شۆچووی تیزماچی دووکەری گوندێکن لەگەڵە گلێنت ئەزمڕە و ئەڕوانیت دەربەندی سەگرمە و بازیان جۆسکەتن جۆ ئەگری تۆ تەنها بە بەژنی ئازاری سیروانێت قوڵای ڕووبار و دەریاچە و تا زەریای جیهانیش ئەپێوی زستانە باڵندەی بەفرینت لە شامە شام لەبەر بارانە ئەبینی ئاسکێکی چاوشینە ئەترسێ و ئەلەرزێ و باڕژنی هاواری بۆ ئاوی زیندانی و کەلەپچەی مەسەشی درەخت و شەقامە زستانە هەموو ڕۆژ تەنیاییت ئەدباتە چایخانەی شەقامێ دادەنێ ئەوەندە دانیشتویت غەریبیت بۆن قاوەی کوتراوی گرتووە و ڕۆژانەوە ڕزبوون لە بنی دەروون تاوە خەڵتەی فنجانە لێرەش هەر ئازادی پیاوێتە لەسەر مێز بە چرپە ئەدوێت و شەقامی وەردیان هەنگاوی ئەژمێرێ و کلیلی ماڵەکەی ئەموسی سوڵتانە لێرەش هەر
ڕووناچی قاچاغە و شعرێر بەرخێکی خوێناوی ژیانە لێرە شەر کوێستانی زمانم لە منسا ئەمرێت و مێژوشم عەگالێ لەسەری پێچراوە زستانە تۆ لەو دی و شوشەوە بە تایبەت تەماشای ئافرەت و بارانی شامەکەی چەند جوانن هەردووچیان بۆ شعرت وەک خەون و شمشاڵن لەویانە تەماشای نامۆییت گوڵ ئەگرێ لەمیانە یادگار ئەدژەنێ و کات و شوێن جارانن زستان بوو شەوانی تەڕی ئەو لە دەوری ئاگردان هاڵاوی حکایەت لە بەژنی ژوورێکی ڕووتەڵە هەڵەسا مناڵی مێوش بوو نیشتیمان ماڵێکی بچوو بوو چرایەک دیوارکۆ سێبەری وەک خەمی دایکم و شەوقیشی ئاوێنین ڕوومەتی ئێمە بوو لەو ساوە من زستان ناو حەوشەی هۆنراوم پڕ ئەکا لە بەفر و دارچوالەی هەستیشمە خاتە بەرباران لەو ساوە من زستان شێڵاومی و کردومی بە چێڵگەی گەرم و ژۆی ئێش و ژان هەموو جارێ پاڵ ئەکەوی وە هەست دەکەی بووی بە تەلەبەردێ لەوێ بۆ جێژوان دائەنیشی وا هەست دەکەی سەری تۆپەڵە کوڕێکە لەوێ بۆ حەمامۆکەی مناڵان کە هەڵ ئەسید وا هەست دەکەی بووی بە پەیژەی بانی ژەیەگەیستە لەوێ وەختێک خەوتی وا هەست دەکەی بووی بە خەونی دار بە ڕوویەگەیستە لەوێ ئەی جانی جان خۆ ئەمانە سەرگەردانەی خۆشەویستیم لە خۆیەوە نەیداوەتە ئەم ساکۆی سکری غوربەتە خۆ ئەم چەمە سەرکەشەی خەم لە خۆیەوە جڵەوی ڕۆخی ئارامی نەفسانەوە و لە خۆیەوە کوڕژن ناکا بە هاواری داجی ساوی شەو ڕۆژی ئەم غوربەتە ئەی جانی جان لەسەر ماچی پەلکە جایەک لێوی جۆگەیەکیان بڕیم لەسەر فرینی شعرێکم هەوریان بەداو بۆ نامەوە لەسەر نەڕەی شەپۆلێکم تافگەیەکیان خنکانم لەسەر حیلەی لووتکەیەکم بنارەکانیان لەم یەخدام ئەی جانی جان گۆمێ شێت بوو وەختێ لە مانگیاندا بڕی مامی شێت بوو وەختێ لە هەوریاندا بڕی هەوری شێت بوو وەختێ لە شاخیاندا بڕی شاخی شێت بوو وەختێ لە بەسریاندا بڕی بەسری شێت بوو وەختێ لە عەردیاندا بڕی عەردی شێت بوو وەختێ لە خەڵکیاندا بڕی جان